سەعی سەری ئەو فلیمە کە چەند خۆشە. کچێ تەمەشای چ کەم چ وەها چاوت لێ زەق کردتەوە کچێ دە تۆ هەستە جێیەکەی لە بۆ من ڕایەخە با ئەمن بچم هەر درۆ پێم ئەخە من ئەوە سبەینێکە دەچم تەقاعودان لێ وەردەگرم دەزانم ئەمن تاخیر دەبم هەتا ئەمن دەچم پارە نامینێ. باشە تۆ ناکرێ بەیانی زوو هەڵستێنە بڕۆیت؟ الحکم للە کچێ بە چ هەرم دەستێنی دەما من جارێ بچم بنوم. ئەڵێی کەس تەقاعودی نەیە سەعید نەبێ. ئەوە چیتە تۆ ها؟ کچێ ئەمن سبەینێکە دەچم تەقاعودانەی وەردەگرم تەقاعودانە. کەیفی خۆتە وا پێت ئەڵێم تەقاعیدی وەرگرەوە 3-4 مانگە منت ڕاگردووە 50 هەزارم لە تۆیە مەشروعم کردووە زێڕم تۆ هەنێ زێڕم هەیە هەندێکی تریش ئەکەم کەیفی خۆتە. حە وەڵا بابە تەواومان کرد ئەتوو 50,000 و کوڕەکەت 50,000 ژنێ دەینی و لۆ بابە چما چ تەقاعودانایە حساب کە معاشی بێوەژنە کێ وەردەگرم. ئەمن ئەوەی نازانم هەموو مانگێ بە من ئەڵێ ئەو مانگە نا ئەو مانگە ئەم مانگە ئەمەوێ لە تۆ. کچە کێ دەرێ ئەمن هەتا سبەینێ نامرم. وەرە بابە خوا نەکا بمری دوژمنت بمری ڕەحمە نەبردیت. چاوەکەم بابە بەس بلێت بمرم بمرم دەمرم ئاخر دوژمن بمری ئاخە تو بمری ئەمە چمان لێ دێ وەیە لە دایە. بۆیە گیان. بابم بمری بە قورعان لێم هەرا من بەڕەڵا دەبم بە جارەکی. کورە ئەخە تو دیتیتت چما داکت نیە لێ من ئیسراحەت بکەم کاکە من دەچم تەقاعودانەی وەردەگرم سبەینێ ناچم جێیەکەم لۆ ڕایەخی. ئەو کوڕە سەری سمی بۆ ژنێکی بۆ ناهێنی. مۆزەکی ناخۆی بابە. کورە وا خەو کۆرەم دەکاتن چ بخۆم. دەلاسە چی خۆ دەلاسە. کورە ناخۆم خەو کۆرەی کردی. ئەرێ دایە ئەرێ دایە ماشەڵڵا ئەتوو بابم نابڕنەوە ئەرێ نایەلن یەک دەقە ئیسراحەت بکەم لەو مارەی لە لە تاوێن بۆ غارم دایتە غورفەکەی دی بە قورعان ئەوجە نایەلن خەوم لێ. ئەگۆ 3-4 مانگە وەعدی بە من ناوە خو خۆت ئاگەداری. ئێوەیە. وایە یان نا؟ ئێ بابا. وتی 50,000 تێمە تەقاعیدەکە وەرگرم بەشکم 2-3 تاک بازنی پێ بکڕم. ئەو مانگای دەمانداتێ نەتگۆ 50 هەزاری توش دەدەمی مەشروعی کاکە ئەو بۆ سێ مانگ بابە لە ڕای ئەو ئەوە هەر پارەیەکەوە نامانە. ئەو برادەرە پارەی لە جیاتی من دەدا دەرێ قەینا کەنێ مەشروعت دەرچوو بمدەوە بەس مەعقول نیە ئەو مانگی ئەو بدا. لا حول ولا کورە من هێشتا نەمردی مانگۆ میراتی بەش دەکەن ئەوەیە دەرێ هێشتا کەری نەکەری نەکڕیا ئاخوری دەکاتێ 50 هەزاری بدەمە تو 50 هەزاری بدەوەی ئێ کورە چما پارەکە بۆ خۆی چیە کورە وەڵایی پارەی پاکەتە چیم شم نامینێتن. ئێ بابە چ حەق خۆمانە ئەمە ئەولادی تو نیمە ئەوە خێزانی تو نییە ژن و ماڵ و منداڵ پێ بەخێو نەدەکرا لۆ دەدینا لۆ ژن دەینا وەیانە دایە وایە وەڵا. 50 هەزارەکەشم دەدەیە مەشروعش پێ بکەم. ئیشەڵا. ئەدی دایە فەرمان ئەدی ناکەیە؟ مەشروع. یەعنی ئەم وە دەتانەوێ؟ ئەرێ ئەرێ وەڵا. وەڵا دەمانەوێ وەڵاهی ئەو مانگەی نییە هەر دەمەوێ ئەگەر عەرد و عەسمانی یەک بی ئەو مانگەی ئەو خانیەم ڕووخاندبی هەر دەمەوێ ئەوە ئەو مسکینە مانگەی هەر نییە. بکەرە با پێم بڵێ. ئەو قاشە دیتی ئەو قاشە. دەزانم دەرێ کەوم بۆ ئێشکە دەکڕم بەس وەڵاهی نابی بکڕم. کورە نا نا ئەنگۆ بە زەبری قاشە. وەی بابا ڕۆ. ئەرە خۆ دیسان خەوتووە. دەوەرە خۆت بەکوژە لە دەست پیاوی ئاوها، خەڵکیش وا ئەزانێ عەمەلایەتیم بۆ کا ڕۆژ تا ئێوارە. وەی شکە قەلب گرانە، ئەبێ 2-3 جارێش بانگی کەم ئەوجا لە خەو هەڵسێ. چی بکەم خوایە لە دەست ئەم پیاوە. با بچم جارێ سەیارەکەی بۆ خایەن کەمەوە، تیکە نانێکشی بۆ حازر کەم، ئەوجا بینێرم بۆ ئیش. وەش. ئەوە جانتای ژنانە. ئەوە چ دەکا لێرە؟ ئەوە لۆیە دایم پارەت پێ نییە سەدە. مەعمیلەکانت هەر ژنن، دوو قسەی خۆشت بۆ کەن پارەیان لێ وەرناگری. کوڕی دنیا بەسەرت بە حەقت دێم. سایەق تەکسیەتی بۆ کەی ها دینگ لەفسە ئەبێ مە هی کێ بێ هەی دنیا بە بان سەرت وێران بێ زام چی تێدایە جانتای ئافرەت ها سایەق تەکسیەکتیم بۆ کەی مۆبایل نا جانتای گچکە بۆن بۆن بە ئەنواع وەشکاڵ کوڕی دنیا بەسەرت دنیا بەوە بۆیە حەزی لە ئیشی تەکسێتیە بۆیە ئافرەت سوار سارەکە ئیستا لە حەقت دێم سەر ڕاوەستێ. سەدا سەدا ئەوە پێکەنێ لە ناو خەو سەدا هەستە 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 چییە ها چییە نازانی چ بۆ نازانی چ بۆ ئەوە خەو تەکسانەوە دەبینی وا پێدەکەنی ئا نازانی چمە نازانی چمە ئەوە چییە؟ ئەوە چییە؟ ئەوە جانتایە. ئێوە جوعبەیە کا جانتایە؟ جوعبەی چییە؟ ئەوە جانتایە. ئێ لە کوێن دەربەوە جانتایە چ عەلاقەی بە منە؟ لە کۆڵانم دیتەوە. ناو سەیارەی تۆم دیتەوە. لە ناو سەیارەی من بوو. تۆ ناو سەیارەی تۆ بوو. سێهان بگرە کار ناو سەیارەی من بوو. ئەی خۆ لە ناو سەیارەی منیش نەبوو خۆ لە کۆڵانم نەبینیەوە. باشە لە پێشەوە بوو یان لە پشتەوە بوو؟ نا لە پشتەوە بوو. ئێ وتم چ عەلاقەی بە منە؟ ترش کو عیلاقەی بە تۆوە نییە ئەوە چ دەکا لە ناو سەیارەی تو؟ ئەو نەفەر سوار بوو لەبیری کردیە. نەفەر بەجێش کۆڵانەکە. پارەکە ها وەڵا کرد نەخێر. ئەڵێ من ڕۆژ تا ئێوارە بچم هەر ئەوەندە ماوە سواڵت بۆ بکەم. وا دەچمە ئیشێ بەس گارەگاری مەکە نانیش ناخۆم باشە. دەبێ بچیە ئیش ئەوە پێت بڵێم نەیەیتەوە بۆ ئەم ماڵە پارەم بۆ نەیەنی ئەوە پێت بڵێم ها. وەڵڵاه دەبێ وات لێ بکەم نەگەی بە تایی سەیارەکەش ئا. زانیم زانیم دیسان لێی کردیتەوە نەک بەس سەری فیشەشی لێ کردتەوە نەک بەس فیشەی دەری نابی ئەی هاوار لەگەڵ بابەی چ بکەم ئەمن معەدەل دەبی بچم فیشەی بکڕم تێیخمەوە. هەموو سەرەمانگان دەبی ئەو ترێ لایلۆنەی بخۆم کیلۆیەک ترێم لۆ ناکڕی دایە. کورە ها ئەبۆ. دە وەرە بزانە چ قەومایە وەرە وەرە ها دیسان لێی کردیتەوە. ئێستا واز لەوە بێنە باوکت لە کوێیە پێم بڵێ. لۆ نازانی لە کوێیە چۆ تەقاعودی وەرگری ئەوجە تەقاعودەکەی وەردەگری خۆی بزر دەکا باوەڕ دەبی دونێ شەوی وەکی ئەلێرە کردیە هەڵە دەستی دا قایشی دەویست بە هات و هاوار مەوزوعەکەی تەپسکا زانیم وەکی مانگەکانی دی دەست تەقاعودی وەردەگری ئەوجە کل ئازەکا دوسێ ڕۆژ دەستە لایەکی پاشەوی دێتەوە خۆشی فەقیر دەکا کەئەنەما نە بای هاتێ نە باران نە تەقاعودی وەرگرتیە ڕاست ئەوجە لێرە دەکەوی و جێیەکم لۆ ڕایەخەن ئا جەڵتە لێمی دایە ها سەکتەی قەلب بوویمە ئەوجە پاشەوی دیساتە سەری ماژی دابێتەوە ئەدەرێ بە ئاگام بینێ سبەینێ زوو دەچمە تەقاعودی. دەوڵای با پێو بڵێم چتە پەلپەلەکەی عاسمانیش نیە من ئەو پارەیەم لێیە تێگەشتی وەکو مانگەکانی تر ئەو مانگە نە ئەو مانگە ئەو مانگە نە ئەو مانگە وەنیە وەڵڵای بلای بلای ئەوەی ئەمن بزانم ئەو مانگەش نیە چاوت بە 1000 دیناری ئەوەش ناکەوی قاوەی. ئەی دە باش شەیبینی بزانە پێ ئەکەوێ یان نا. یانی چی لێ دەکەی چی لێ دەکەی. چی لێ ئەکەم ماڵی بۆ بەجێ یەڵم. وەڵا بابە عەلی دیتەوە ڕاوە ڕا ترێکی بخۆ جارێ ترێکی بخۆ. ئەوە چیە عەبۆ ماڵی بۆ بەجێ دێری. ئەرێ وەڵا کاولێکە. بچە لە خوای دەوێ. بۆ؟ باوەڕت هەبی هەموو جارێ بە گوێی خۆم گوێم لێیە. ئێ؟ مام باپیری دەلێ تەمشای زولێخی دەکا زولێخت دیتە زولێخی جیرانمان. ئێ؟ زولێخ تەقی. ئێ ئێ زانم. هەموو جار دەلێ وای زولێخ ژنە واش دەکاتێ وای زولێخ ژنە دەلێ زولێ ئا سەعا بابم بەڕەحمەت بی بابم سەعا ئەدی چ دەزانم دەمری ڕاوەستە ئێ دەیگۆ زولێخ ژنە بە هەموو مەعنایەک مەعنای ژنە تێبگە لە من دەیگۆ ئەوەی زولێخی بینی پاروەکی ئەوەندەی دەکەوتە ناو تەشتە ڕوونێکی ئەوەندە دەیگۆ هەموو ئەوراقیشی تەواوە سەدەوی مەدەوی مەقسەدی ئەوراقی مەحکەمەیە ئەی باشە دەمێکە ئەم مەوزوعە زانی بۆ بە دایکت نەوتووە؟ ئەگە مەوزوعە چتکەش هەیە. دەی ئیشاڵا سفتاحە وەڵای نەفەرەک لە جادەیە پێ دەچی نەفەری تەکسی نیە. ئەخ وەڵاهی کورە تەقاعودی وەردەگری هەر خەمە وەڵاهی وەرناگری هەر خەمە. دەی خوا گەورەیە. ئەوە لەولا دەرێ 50 هەزارم دی ئەوە لەولا دەرێ 50 ئەرعان دەزانم بچمەوە ماری دیسان تێم بەردەبن. ئە 50 لۆی 50 لۆی بەخوا چش لە بۆ منان نوتو ئەی باشە ئەوانش حسابی ئەوەی ناکەن کورە دەی وەڵڵا لیان دەکەمە چەشێ و فشێ وەکی مانگەکانی تکە. ئاما. کورەوە چ بووە خۆی چ لێ ناکە مامە سەلامەت ئینشاءاللە. کورە تۆ کۆرە بووی هەی خودا غەزەبت لێ بگرەرێ وەڵا چەندت ئەوبەر ئەوبەر پێ کردم ئەوجە لێشت دام. کورە چاوەکەم سەلامەت ئینشاءاللە. کورە سەلامەت چەم کورە وەڵا خەتای من نەبوو مارت خرانە بێت تۆ ئاگات لە خۆ نەبوو وەرە سوار سیارە بکەم وەرە بدوێ نێنمە تەواری وەرە. لا حول ولا قوة إلا بالله. چم بەسات خوایە سوار بە چاوەکەم سوار بە. دەی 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 سوار بە دەی سوار بە. لا حول ولا قوة إلا بالله. بەڕاست بەڕاست چ دێم دێم بابە زۆر عەتکیانە تو باوەڕ بە من ناکەی یەک سێ بە ئەوڕۆ بابم بچۆ تەقاعودەکەی وەرگری 50 هەزارەکەی لێ وەرگرێم دونێ شەوێ دەزانم چ هەرا و فرتەنەک بوو لە ماڵمان 500 قایش بەس بۆ من کەتێ دی تاقی عەسکەری 600 قایش بەس بە داکم کەتێ لە بۆ 50 هەزاری مات کاوم نەبی ئەدی ئەو 50 هەزاری لەگە پارەکەی دی قورعەکەش دەردێ و یەکسەر دێ بە داخوازی حەیات ئەرێ بمرێ ئەی ڕۆژێ دەستە خوشکەکەت چ بوو وا قسەتان دەکرد تەماشابوونتان دەکرد دەست دەکە دەستە خوشکەکەت حیتە حیتە کتام بوو کەس بە کەس دەبوو چ بوو وا بەڕاست بەڕاست دەیگو پۆزە بەڕاست ها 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 ها. کورە عەبۆ دە هەستە بزانە و باوکە چی بەسەر هاتووە ماوە مردووە چی بەسەر هاتووە ماڵ و ئاوا بێ. ئێ کچێ بابم ئەوەندە زمانی پەلە ئەوەندە زمانی پەلە ماشەڵڵا دەلێ ئیسلامی دەوی تەقیە هەم کە بە سەد کەسی گۆتیە ئەوڕۆ تەقاعودی وەردەگرم ئەوڕۆ تەقاعودی وەردەگرم پیاو خەراپە چلێ پەیا بۆ و ڕاست بەلفە چلێ دایە و پارەکەی لێ دزێ و ڕاست ڕۆیشت. ئەتو بەس پێم برێ چیا مارە. کورە ئەوە. ئەوە کورە قەپۆز شکاندم. باشە باش ئەوە خۆت بگرە خۆت بگرە. هاوکە عەلێ ڕا لە ئێش دەرکەی ڕانیە ڕێ و ڕێ دەڕۆم هەتا دایرەی تەقاعودی دەچێ ئەوە لە دەرکەین ئەوە هاتەوە ئەوە هاتەوە مەکە ڕاژێڕی خۆت. ئێ ئێ کورە دەبکۆ. ئەیە ڕۆ عەبۆ بەستە. وای بینە ژۆرێ. ئەی. قۆری بگرە قۆری بگرە دەی. بابمە بابم کەبووی پێی دەچی کەبووی پێی دەچی کەبووی تابزانم هەوە هەوە بابمە ئەوە هەوە عەیبی نییە نا. ئەوە هەبی نەبی لە دایرەی تەقاعد بە شەڕاکێ لەسەر خوارێ. لەسەر خۆ برا لەسەر خۆ خۆ کافر بەوە دەستی نەکەتیا لەسەر خۆ. راوەستە. نییە بەرنام تۆ. راوەستە. پێراوەکانشی لەبەرکەوە. راوەستە راوەستە. سەلامەتە سەلامەتە ئینشاڵڵا. هەوکە بەس ئەمن تێبگەم لۆ وەک لێ هاتێ لۆ. بە چ وەک لێ هات؟ کورە هە لێگەڕێ. ئێ کو لێگەڕێ کو؟ ئێ لێگەڕێ لێ تەواو. ئەتو لە دایرەی بەشەراتی؟ کورە ئەتو لە چێ وێ من ئەم دەزانێ کەس بە چ قوڕبەسەرێ. کەتێ ناو قۆتێ؟ کورە هەمە غەربە بووتە بڕوش بڕوش. ئەوها لێیان دای. ئێ کێ بوو بەس تێبگەم بەس تێبگەم کێ بوو؟ ئای وای کاکە سەریشم چوو ماڵیشم چوو. کورە کاکە وەڵڵاهی زۆر زۆر مەمنونی توینە بە قورعان خوا خێرت بنوسی یەعنی ئەوە لە کێ هەرت گرتەوە وەها؟ برام ئەم بردمە دختۆری ئەشیعەم گرت تەداویم کرد ئەو ئەشیعەکەش وا ناو سەیارەیە برای من. ئەتو بەس پێم بلێ لۆ وەت لێ هات لەگە کێ بەشەڕ هاتی لە شەڕەکەی لە چەند کەس دا بە چەند کەسان لە تویان دا وەڵا خنکا دایە بە قورعان نەفەسی تەواو نیە ئەتو بەس بەم بلێ لۆ وەت لێ هات لەگە کێ بەشەڕ هاتی بە چەند کەسی لێیان دای ئەتو لە چەند سەیارە لێی دای؟ کێ بوو نەتزانی نەتناسی کێ بوو؟ ها کێ بوو سایقەکە؟ کێ بوو سایقەکە تا ئێستا بەس بەس ڕقەمە ڕقەمەکەت نەگرت؟ ها ئەدی سایقەکەت نەناسی؟ سایقەکە سایقەکە نەتناسی؟ سایقەکە ناسیت؟ کێیە؟ کێیە؟ کێیە کێ دە قسەی بکە؟ پیاوەکە قسە بکە. ها؟ ئامۆزایتی؟ برادەریتی؟ جیرانیتی؟ بایعیتی؟ بەخۆیتی؟ ئەو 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 ئەتوش ئەوە لە بابی من دایە خۆشم مات کردیا. کورە دەزانی چیە ئەو بەخۆی هاتە پێش سەیارە چاو. ڕاوە سەبر لەگەری بکە. ناوی خوای بینە برای من قەزا قەدەر هەندێک ئەمە دنیا نەبی. جام چی دەوێ ها چ دەوێ؟ دەرێ بە سەبر لەگەری بکە کاشێ. یان دانیشە. دانیشم. ئا. ئەخە دەزانی چیە؟ ئەتۆ یان دانیشە. ئێ باش ئەوە دانیشتم. ئەتۆ چاو نەبی ناو کاکە بەخوای پیاوە. سەلامەت رسنیە بەخوای ئیشاعەم گرت بردمە دکتۆر هیچ جێی نەشکایە. ئەها. یعنی ئەو خۆی بە سەیارەی دادەخۆم لێم نەدایە. ئیجازەت هەویەت سەنەویەت کۆبۆنی بەنزین. کورە کاکە دا ناوی خوای بینە تو خۆ. وەڵڵاهی لەو دەقەیە ڕا بکەمە دوژمنداری. ئەمە لەو دەقەیە ڕا تەواو لەو دەقەیە ڕا. کورە برای من دوژمنداری چ عاری چەم کابرایەکی فەقیرم دەست خۆم. ئەوکە دەربینە دەی ئیجازە چ دەوێت چا؟ ئیجازە شنوی دەربینە دەی هەرچت پێ دەربینە دەی لەو دەقەیە ڕا عەینە لەو دەقەیە ڕا عەینە ئەمە. هەمووی وا ناو سەیارەیە بەخوای. دە سەباسی من دەیە لەو دەقەیەش ڕا هەرچی خەم و قێ خۆ تێدەگەینی ئەمن لەگەڵ ماڵی مام سەعیدی دوژمندارم. کورە زەلام ناوی خوای بینە برای. زەلام کورە کاکە. کاکە هەموو هەرچی ئیجازە و سەنەویەکە دەنێ. یعنی دوژمندارین بەس بە پارەش مەسرەتی دەکەن زۆر ئا ئا. کورە وەڵام بەخۆم نان نییە. وەڵڵاهی لەو دەقەیە ڕا ئیجازە و سەنەوی لێ وەردەگرم بەڕێت دەکەم حیساب کە لەو دەقەیە ڕا بەڕێت دەکەم پێنج شەقاوە ئەولاتر حەز دەکەی نییە زەلام بە دەڕاستەی دەدوورێتەوە جا دەبڕۆ پێشم کەوت. الحکم لله فەرموو. ئای پیاوەکە چی بەسەر هاتووە؟ ڕۆی؟ ئا ئا ڕۆی. کچێم باشم باش. بەخوا بە سیارە دەوا بڵێ. دە ڕاوەستە با نانێکی لێ بخۆین دە ڕاوەستە. ئەوها. ئا ئا تۆ درێ خۆت مشەوەش مەکە ماڵە ئاوێ دڵ و هەنایم لەبەرایە وتم تازە تەواو بوو مێردەکەم. ئەوە سەعادێکە تا ئێستا نەهاتۆتەوە بەس بزانم لە کوێیە. تەبعەن خوا دەزانێ یا مەشغوڵی کیژی جوانە فەڕەیان پێ لێدا یا ئەوە تا چی ئیش کردووە بردێتی بۆ ماڵە دایکی. ئەلعانیە ناعیلاجن دەبی بینەوە چونکە شەرمەزار بوویە دەبی بێنەوە لەگەرشیان پێ دێم وەعد بینیە زێڕەکەش بە عازل لۆ دەکڕم بە قستم لۆ ناکڕم وەڵا بە عازل لۆ دەکڕم. چییە؟ وەرە بزانم چی هێناوە. ئەوە چییە تۆ قسەی دەکەی؟ ئا شکر وەلی سەلامەت. تازە لا نەبوویە تو ئەها نەدەکرد؟ بە قەستی بۆ کرد بە قەستی ئەدی کو ئەوانە شەرمەزارکەن بینە پێش شتەکی نانەکی لێ بخۆی شتێکی وەرگری. هەتی کورە بە قورئان ئەمن دەمزانی بابم کراچ ئەمە سەرم فێربازە بەس نەمدەزانی بەو دەرەجەی ڕەحمە لە مردی لەم باوەڕم بە تو کرد. کورە نا نا. کورە من خەریک بووم زوو دڵم ڕاوەستێ. بەجزی ئەوجا ئەمن دەرێم هەبوو چەندی وەرگرین. چەندی وەردێ کەتە بەرێ ها. باوەڕا بە جۆرە ئەشیعە خێزان چەندی وەردەگری. ئا کەتە بەرێ جارەش کەوا ڕێم ناکەوتەوە. ئا کەپوت هەر نەمایە. کورە ئەوها نیە وە کەچی کەپوە ئەوە ئی دەستمە دەست ئەوها ئەوها ئی دەستمە ها هیچ. کورە ناوەڵا ئەو بلێ ئەو بلێ ئەوە کێ دەرێتە ئەوە ئەوە دەرێ ئەوەتە بارتە ئەوە. کورە شتێکی بۆ یا چۆن عەبۆ. عەبۆ لەوین دەرێ غەیر لەسەر ئیشاعەی ناوەکەی دەنووسن گۆتیان ناوت چییە؟ گۆتم ناوم سەعید ئەژدیهایە وەبی کابرا بترسێ کووە؟ وەڵا چاکت کرد ئەجا من سایز دەکەم لێز دەکەم ئەو ئەشیعەیە دەبەم دەدەمە بەر چەکوجان هەتا بڵێن هەموو هێشی ورد بووە کووە؟ کورە ئەمن بە خۆم دەکەم هاتواوە دەگەم قانون هەلا کوڕێ دەزانی چ کاکە لە بۆم دیار کەن بینەوە کاکە ئەوە ئێستا ئەشیعە هەموو دەکەنەمەیە هەر پێشم گۆ گۆتم یەک شەقاویت کە بڕۆی دوژمنداریت بە دەڕاسەی زەلامی لە دوورینەوە تەواوە گۆتم لۆ چما کەپووی بابم کمە کەپم بابی کەپووی بابم سەعیدی گۆتم کەپووی لە وەختی خۆی دەزانی چەند نازدار بووە دەرێ فستق بووە ئاخە من نەبی ئەمن دەرێم ئەمن دەرێم سێ دەفتەری ڕێک وەرگریت کەمە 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 وەڵی لۆ کەپووی بابم کەمە کەمە چەندی وەرگری مع ها چەندی وەرگری وەڵاهی ئەمن دەرێم نییە دەوعای چاری بکەن بەس ئەگە هەر ئەو داوا قفلی سێیە. قفلی سێ بی؟ ئا. وەڵڵاهی بەجێ من دەکەی. ئا بەس ئەتوو برێی سێ پێت دەینە دوو نیوی. وەڵڵاهی دەینێن چار دەیننە سەر سێی لە سێ یەک سەنتیش نایەمە خوارێ. تەواو ئا. ئەرێ وەڵڵا. کچە زێڕت ناوێ ئەتوو؟ وەڵڵا گەنا. سێ دەفتەرم ناوێ. بەتەمای 50 50 هەزاریم بێ نە ئەتوو ژنت پێ دەنێ ئەتوو زێڕت. ئەرێ بە قورعان ئەمن لە خۆم دەفتەرێک لۆ من ژنی پێ دەینم ئەتووش دەفتەرێک زێڕی پێ بینە. ئەوەش دەفتەرێک دوکانی چی لۆ دانێ؟ جا کێ لە سایەقەکە دەوڵەمەنە هەیەتی؟ وەڵا کەیفی خۆیەتی. لۆ ئەمن گۆتم وەرە ملم لێنێ ئەمن گۆتم لێم دا. ئەوە من ئیجازەکەم لێ وەرگرت لەگە سەرێوانە ئەوە دەچم دا هەڵی دەگرم ئەوجا با ئەو پیاو بینێ یەکتە پێش. ئەوجا با نێتە پێش. یەک یەک تۆ چەکت کردووە چۆن نایە؟ شەش دەکەم برادەرەکم هەیە سمێلی ئەستوورە زۆر لە مەجلسان لێی دەترسێ دەچمە دووی مەجلسەکەش بەوی گەرم دەکەم. بیهینە. ئەی با ئەوان جارێک بێنە پێش. برێوە ئامۆزامە با برا. دەرێم یەک شەقاوە یەک شەقا هەم جار لە تۆپانێ شوتی لێدا عامودی بەرداداتەوە باشە وا. عەیبی نیە. ئەوە ڕۆیشتمە. خۆ بکە بە مردوو دەی خەم کورد مردوو دەی هەڵکەوە نۆک لە دەرگا بە. خزمەتم کەن خزمەتم کەن لۆتان پەیا دەکەم وەچی کوندە بەبوو لۆتان دەیمە دڕ ژۆری. عەشەو بیللە سەعید فێڵێکی چاکت داناوە. وعلیک السلام و رحمة اللە و برکاته. بەخێر بێی تۆ ئەفەندی لە کوێ بووی تا ئێستا ها؟ سەلامەت بی یاخوا چێ دەواز بینە چێ بڕۆکەک زمانت بگرە وەڵاهی ئەمن مردم ئەتوو بەخۆت نازانی ئەم چ خەم و خەفەتەکم کورە تۆ ماڵت کردۆتە ئوتێل و چێشتخانە یا بۆ نان خواردن دێیەوە یا بۆ نوشتن دێیەوە خێرە وا تاخیر بووی لە چەند دەربووی؟ لە مشکیلەی خۆم بووم ئەی تووش تەبعەن مشکیلەکی بووم. تەبعەن هەتا چیژی جوان هەڵگری و فەڕیان پێ لێدەی ئاگات لە ماڵ و حاڵ و منداڵ نامێنێ. چێژنەکە بەسە کوا چەند بەسە من تووشی دوژمنداری بووم ئەتوو دەرێ من چەند ئیش کردیە هیچم ئیش نەکردیە. دە بینە بینە چەندت ئیش سبەینێ کردیە بینە چوومە دەرێ بێ دەرێ بێنە بێنە چار چەند دیناری پەیا کەم ئەتوو جێ لە من بی جێ. چەندت ئیش کردیە بێنە یا بردت بۆ ماڵە داکت وەنیە؟ وەڵڵا یەک فلسم ئیش دە نەکردیە. هەڵم مەخەڵەتێنە بە عەقڵ مازی مەکە بەو شتانە بێنە. بابە سبەینێ چوومە دەرێ کاسبیەکی بکەم. ئێ دەزانێ خۆزت. ئێختیارەکم کەتە پێشێ لێم دا تووشی مشکلەی خۆم هاتیمە. سەنەویان لێ ستاندیمە ئیجازەیان لێ ستاندیمە چێ هەموو شتیان لێ ستاندیمە بوومە ساحێب دوژمن ئەتوش دەرێ من کچ و نازانم چ و چ و ئەوە وەختی ئەو قسانەیە. بوویتە ساحێب چ؟ دوژمن ساحێب دوژمن لە زەلامەکم دا. ئا لە زەلامت دا یا لە ئاف لەسەر جادای ئافرەت گیرای؟ چێ ژنەکە بەسە بێتامت کرد چێ ئەمن لە چ و ئەتوو لە چ چێ ئەوە گوناحە وەڵاهی بەرامبەرە من دەکەی. گوناح نیە گوناح نیە لە سبەینێ ڕاچویتە دەدەنەوە تا ئێستا ئەڵێی دوو دینارشم پێ نیە توشی موشکیلەش بوومە وەنیە تەبعەن لەسەر ئافرەت توشی موشکیلە بووی. سێ وەڵڵاهی وەبیللاهی وەتیلاهی لەسە ئافرەت نیە لە ئێختیارەکم دا مارد خرا نەبی بردمە خەستەخانەێ بردمەوە مارێ هەموو شتیان لێ ستاندم ئەوانە دەرێن ئەمە دوژمندارین ئەمن نازانم قوڕی چیان دەربەسە خۆم بکەم. سەدۆ بەڕاستە یا قەشمەری پێ دەکەی؟ لەڕامەوە تەبژێرە بێ. کورە هەر بەخۆت دەخۆی دا کوزەکەم دێ کوز مات کاوم دەبی وەڵا بە قورعان هەمووی خەلاس کرد. ها. ئەو دامەیە داد ڕۆشکم لێ زۆران کرد زانم. خلاص خلاص زان شو قەمپار دێدا. ئەزانی چیە؟ ئەتوو لەو ڕۆژێ ڕاستیارە لێی دای نازانم دوو ئەوەندەی دەخۆی. ولا قینی خۆمە دەخۆم خۆ وەزانی ماری بۆ دەخۆم. لا من دەچم چڵدە وردەی مەعیدە تەقی مات کاوم دەبی ئەتوش. ئەزانی ئەو ڕۆژ دیار نەبوون ئەمن زۆر دەچێمەوە لۆ سوعی نەیەنە پێش. کورە خۆ نانە پێش. ئەو هاتن ئەو هاتن. بڕۆ بڕۆ. مام کەیفی کەلای ئایا بەقسەدەنگ مام کەیفیە؟ هەوا ڕۆ بینە. ماڵێ. فەرموو فەرموو. فەرموو. زوو. نەفەسم نەیە باوەڕ نەبی گۆڵچی بووم گۆڵم بەجێ هێشت گوتم با خەبەر بێ ڕاست گۆڵەکمان لێ بوو گۆڵەکمان لێ بووە فەرموو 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 دکتۆر فەرموو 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 دکتۆر فەرموو زۆر شڕە دای هەستە لێ دای هەستە لێ با دکتۆر با دکتۆر زای مەزگە دکتۆر مەزگە زۆر شڕە زۆر زۆر شڕە دکتۆر مەزگە دەلۆ میخی بکەنەوە بزانم کێ بکەمەوە بکەنەوە بزانم چیتی بەخوای مەزگە زۆر شڕە دکتۆر. دکتۆر ئەوی شەوێ نیە ئەوی شەوێ سەعات دوو شەوێ نەفەسی تەنگ بوو چەند کەسمان هینایە محاولەمان لەگە کردی ئاوی ساردمان پێدا کردی ئەوجا نەفەسیان هەر زۆر زۆر ئەوانە دوو بکەوە دوو بکەمەوە چ ئەوە ئەوە قۆچە قۆچە سینجی ها ئێ نەفەسی نەمایە نەفەسی نەمایە هات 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 هەناسە هەرکێشە هەناسە. هەناسە هەرکێشی هەناسە هەرکێشی دۆخی کێشە. کورە بابە دۆخینی دەپرسێ دکتۆر چاوەکە ناپسێ ناپرسێ کاکە ڕا ئەمن دکتۆر. چۆ بابە مەرەقی تی بلێ دۆخینێکی پرساندیە هەناسە هەرکێشە. هەناسە هەرکێشە بابە. هەناسە هەرکێشە. نازە تێناگە هۆ وەڵڵا خلیشی دەما هەناسەی بە قورئان ها جێدەیە دکتۆر ها خوای خارە چ عەیبت نییە. کورە خارە کو مەقسەدم دکتۆر کوچ خارە چ عەیبی نییە چاوەکەم کە لە پاچە بۆ چ عەیبی نییە؟ دەرێ خارە خارەی بووە کاکە ئەوە دەرێ عەیبی نییە چاوەکەم. ئەوە دەرێ هات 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 ئەوانە چیە دوای ئەوانە چیە بەسەر مێت جێلاکی وەرە. ئەوە دکتۆر بەستایتی بابە لێکەنەوە بابە لێکەنەوە. نا بابە نا دەست دەستی نەبوویتەوە ها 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 کورە جۆرە چی لاتیە تەماشاکە ها بەخوارەی بوو ها خوارەوە چیەوە ها کەپووی هەلێ بوویتەوە بابە یەک قیز ئەزیەتی خواردە هیچ دەگۆڕە نییە گۆ یەک قیزت نییە. ها با ها با ها دکتۆر ها با ها چ دەرێ؟ دەرێ چێ بینووسیوە؟ ئەوە دەرێ دەرێ یەک قیز ئەزیەتی خواردە هیچ نییە هیچ نییە بابە هیچ نییە. کاکە ڕۆنی پێم نەگوتی هیچ نییە لە ڕۆژە. ها دکتۆر لێ مەخەوە دکتۆر کافر کەتە من دەست دکتۆر چاوەکەم بابە هیچ نییە. کەمەک ئەزیەتی خواردە ئەزیەت. ئێزام ئەزیەتی خواردە بەس ئەزیەتەکە زۆر زەندەقتان بردی. ئەخە پیرە پیر تەعەمولی نییە کاکە ئەنگۆ لەو گۆڕێ ڕوحی منتان بردی ها ئەو دکتۆر دەرێ چ عەیبی نییە. بە قورئان کەپووی لێ بووە کەپووی لێ بووە سەلامەتە سەلامەتە واللهی بە عەقڵم کە لە پاچە بووە ها ئەوە دەترسێم ئەتۆ خزمی ئەو برادەرەی دەرێ سەلامەتە کاکە من لۆ خزمەت. ها؟ خزمی ئەوەیە نا خزمی چێ چێ بلێم چێیە دکتۆرم دکتۆر. دکتۆرە دکتۆر دكتور دکتۆر دکتۆر دكتور دكتور ها دکتۆرە وەکی جلکەش سپی لەبەر دەکا خەڵکی چا دەکاتەوە لێکەنەوە. ئێ دەستی لێ بوویتەوە دکتۆر دەستی لێ بوویتەوە کاکە یەک قیز ئەزیەتی خواردە. یەک قیچ ملم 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 ملی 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 بەخوا دکتۆر بردم تەداویم کرد فاسم کرد هیچ عەیبی نەبوو نازم ئێستا لەوەی لێ هاتیە. چ نییە ئیشەڵڵا چ چییە؟ نییە. ئەوە ئەو چییە؟ ئەوە کابرایە ئەوێ ئەتووی کردە قیر و بریش أو هو هو علی. هو هو ئەوێ ئەتووی کردە خەنجیر کورە مامە ناوی خوای بینە بەخوای چ عەیبت نییە. دەنجێ وەی دێ دەنجێ زیڕی ئیستاپم دێتەوە نامێ ئەوێ بزانم تێک چوو بابم تێک چووە نا نا هیچ نییە. ئەوێ ڕۆژێ ئەزیەتی خواردە. ئەوێ ڕۆژێ داکمی دید بوو دەگو ئیلا بیلا حاجی مەحموودە لەمانمان بە داکمی دەگو حاجی مەحموود دەگو قیتم کەنەوە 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 قیتی کەنەوە قیتی کەنەوە قیتی کەنەوە ئەمە لەکوێ چاوی؟ باش باش مام سعید بەخوای باش. کورە باشی چێ شارەکی بینات و سعید شارێ چ بینی برا بەتەمای بمری شارێ بینی کورە نا نا مەقسەد بۆیە ناوی خوا و پێغەمبەری بینی نامری ناوی شارە چێ دەرێ سەری تون مەکە تون نەتوو. ئەوە تو نەبوو زەندیخ ئەتو نەبوو بەرەوە هەوە هەوە بابە هەوە لێگەڕێ هەوە کورە مام مام سعید ئەدی ناوی بردیە فاسی شارە نەبێت وەڵا چ عەیبت نەبوو. هیچ عەیبی نییە ئیشەڵڵا لە خوای بە زیاد بی. زۆر زۆر ساغ و سەلامەتە. وڵایەت و خزمی کەمەک وەی کەمەک ئەزیەتی خواردە. وڵایەت و خزمی وەی قەناعەت کە هەناشی ناسم. کورە بابە چی بەس کەمەک سەلامەتە؟ ئەزیەتی خواردیە. والله تو هیچ نازانی بە حەیاتی هیچ نازانی وەڵای باشترین دکتۆرە. هەموو هەموو قەلم هود بووە ئەوێ ڕۆژێ ئەم هام کرد ئێرەم خودا پارچێز کە چەوەندە هاتە دەرێ هێرشی قۆرنجی ئەوەی مەقسەدم ئەرە گیان فاسم کردی هیچ عەیبت نییە. کەمەک ئەزیەتت خوارد کەمەک برامە ئەزیەتت ئەزیەتت خوارد وەرە دەرێ با عەیبت نییە وەڵا عەیبت بایس برام بایس خۆی لە من بەکانی نایە خە چ عەیبت دوای ئەو هەموو لەفافەیان لەسەری تو بەستایە چیە کێ بەستای تو شتایە. دەرێ لە تەیارە بردیوە. والله دیتت ملی هەمووی قرتای کرد خۆ دیتت ملی هەمووی قرتای کرد شکایە شکایە. درێژ بۆ درێژ بۆ. درێژ کەنەوە باشترە. درێژ بۆ. دەرمانەشی عەبۆ. لە جوتیارێ دێ؟ سەفەرەکی دوورم هەیە. بە قورعان خزم و کەسی مە بلێ سەفەری دوورم هەیە دەمری. باوەڕت هەبی بمری وازم لێ ناهێنم. هەر خزم و کەسی من گۆتی سەفەری دوورم هەیە باوەڕت هەبی دەمری. کورە کاک عەبۆ وەڵاهی ڕۆژێ بردمە دکتۆری فەحسی کرد ئەشیعەی گرت. کاکە ئەم گۆ لە جێی خۆتان ئەمە لە جێی خۆمان هەر دوژمندار دەمینن وازمان کورە لێ دە ناوی خوای بینە دوژمنداری. ئەتوو نە دختۆری بینە نە مشکلەمان. ئەوە لە بای چاکەی دکتۆرم بینایە. ئاوا هەستاوە چای گرت. زەختت پێیە زەختەکم لۆ بگری؟ ئەی وەڵا زەختە چی لۆ بگرە بزانە زەختێک. زەختت باشە فەحسم کردی ئێستا تو ئاگا لە خۆ نەبوو. ها فەحسم کردی. ئەوکە زەختە بگری ئەوکە دکتۆر زەختەی بگرە. کاکە زەختەم لۆ بگرە. یاڵا دەی زەختەی لۆ بگرە. بینە دەی زەختەی لۆ بگرە دەی. قۆمچەکەی بکۆ قۆمچەکە. کورە برام وەڵا نایەوێ ئەوە دکتۆر دەرێ عەشیای زەختم نەینایە. ئێ دەرێ بەس بە دەستی دیارە چ عەیبی نییە. مەها پێت برێ هەموو ڕۆژە دکتۆرم دەنێریە سەری. باشە بە چاوان. ئێستا پاردەوە هەندێک ئیسرعات کە چ عەیبت نییە جارێ تۆزەک ماندی. ئێ چ بکەم؟ چ دەوێ لۆ بیدەمە بەر بۆ کزان؟ مام سەعید چ دەوێ لۆ دیم؟ کورە کاکە تو واز لە بۆکسی بینە چاوەکەم. ئەمن پێشی وەم لێ بێتن هەر کەبابم دەخوارد. کەباب. ئەرێ وەڵڵاهی دکتۆریش دەیگوت خواردنی باش بێ تا تاقەتێ بی چونکە کەسی داناس. کەباب کو دەبێ خەو عومرە چاوەکەی من ئەخە زەخت لێ دێ زەڵتە لێ دێ وەڵڵاهی بەسە ملی من دادێ. لە پاش کەبابی نییە؟ دائیمەن عەبۆ کوڕم پرتەقال و مۆز و. ئەرێ وەڵا ئەوە بوو. کاکە الحکم ئەمری خوا و ڕەزای حەق چتان دەوێ لە خزمەت دامە چاوەکەم بەس چابیتەوە. کاکە ئێستا ئەوە عەیبی نییە من دەڵێم بەخوا گەر زیاد بی کەمەک ئازاری هەیە. کاکە بزانە عیلاجم دا چی دەوێ لۆی بنووسە چاوەکەم با قوربانت بم. وەڵای ئەو حەبەشیە چاوەکە ئام بزانە دختۆر هەموو جارێ نییە ئەو شەتحەی داوێ. کاکە زۆری خواردیە لۆیە وێ. کورە زۆری چە فەقیرە لە شفتی لە شفتی زیاتری چی نەخواردێ؟ لە لەوانەیە دوو شفتی خواردی. کورە بابە کوزەچی کوزەچی ئەوەندەی خواردێ چ؟ چا دەبی ئیشەڵڵا. بەیانیان هێلکە و ڕوونی بنێ. هێلکە و ڕوون؟ هێلکە و ڕوونی بنێ. ئەوجە وەڵایی دختۆرە کەیدی گۆتی هەموو سبەینان دەبی سەروپێچی بازاری لۆ بکڕم. کورە سەروپێچی چ و عاری چ؟ کورە بەو عومرێ سەروپێچی بخۆ تووشی زەخت و جەڵتە دەبی وەڵاهی بەسە ملی من دادێ. کاکە سەروپێچک باشە یان خراپە؟ سەروپێچک حەیاتە حەیاتە هەر دختۆر دەڵێ حەیاتە. بەڵام ئەوەی ئەمن دەردۆ دەنووسم ئەوی پێ باشترە. سەروپێچی بازارت لۆ دەنووسم. ئەگەر نا دختۆر تەبشیرم لۆ بنووسە تەبشیر. ئاه تەبشیری لۆ بنووسە. تەبشیر چیە کاکە؟ شتەکە وەچی شتە؟ تەشریب تەشریب تەشریبی بازار. وەڵا من جەمال لەو ناوەی نەبوو بە قورعان. کاکە تۆ خواردنانە دەخۆی لۆیە مەعیدەت باش نییە وها دەکەوی مەعە. ئاتو خارە دەزانێ مەخسادم دختۆر زانی چیە کاکە دختۆری خۆمان هەیە بەس ئەو دختۆرش عایدی تو ها هەگۆتم عایدی و خزمەمە گوێ بدە من ئەو دختۆرەی مەچی گۆتی ئەوی دەکەین کاکە ئەتو مەمنون مار لاوابی هاتی واجبی خۆت کرد هیچمان لۆ مەنووسە ئەمە بەخۆمان زانین کەبابمان پێویستە پرتەقاڵمان پێویستە مۆزمان پێویستە. سەرچاوم بەخێر بێ بەس چاوەتەوە. بڕۆم بڕۆ. بەس هەتا چاوێتەوە. هەتا چاودەمەوە ئەوە هەمووشتم لەسەرە کرد. بەس کەبابی مەخۆ چەورە وەڵا لۆ زەخت و شتی وا خراپە. هەموو ڕۆژە بەیانیان ئێوارە کەبابی هێنایە بۆمان. دختۆر وەڵڵاهی دەزانی چی عاجز مەبە نییە ئەتوو دەتەوێ درمان بدەیەوە ئەمن دەزانم ئەو درۆش کە دەمری لێگەڕێ هەرچی لێ کاکە نامری نامری ئیشەڵڵا سادەبی ئیشەڵڵا. ئەها پێت بلێم لەو دوکانەش بینەوەی نێزیکمانە بڕە شش قەرداری قەدیمی نەویشی بدەوە. ئەویش عەیبی منە؟ ئا قەرداری قەدیمیش عەیبی منە. الحکم لله باشە کاکە. ئەوە ئەو تاقە بابم هەیە. ئێلۆ عالم چەند بابی هەیە؟ ئەو کابرا هەیە زڕ بابی هەیە من دیتم. خودا عالیمە ئەو بابم شتەکی لێ بێ شار بە دەرت دەکەم. ئەوجە لۆ خۆت چی دەوێ بەدری کە هەگە ئەکە ئەگە سوتفە مردیش خوا نەکەرانی شتە خاترت بگرم. بەس وەڵڵاهی بە جێ نەکەی خودا عالیمە نییە بەس بە دەڕاستەی بەناوتان دەکەم. باشە ستان دەوێ لە خزمەتدان. سەرچاوم. یاڵڵا خواحافیز. سادەبی ئینشاڵڵا. فەرموو دکتۆر فەرموو. سەری گرت هەموو بەدرمان دەوێ دایشە دایشە وەڵڵاهی دکتۆر شێت بۆچی گوت ئێرە خودا پاچی دەستکردم دەرینە دە با بچم نییە با بچم لەو دوکانەی هەم کەلەکم دوکانەکەی من دەگرم دەرێم وەرە ئەوەتە دوکانەکە قەدەکەمان ساف بکە. باشە دکتۆر بە ڕای خۆت خوا ئەوە هیچ عەیبی هەیە کورە وەختە درم بکە حیکاچی بنەم. بەخوای کاکە چ عەیبی نییە تۆزەک ئەزیەتی خواردی ئەگەر نا هیچ عەیبی نییە. باشە ئەدی چیە وانە مەقسەدیان چیە لۆ لە من دەکەن من ئەو ڕۆژیش فەحسم کرد وەڵاهی دکتۆرەکەش گۆتی هیچ عەیبی نییە بڕەک ئەزیەتی خواردیە قەلبی دامارایە و تەواو. کاکە بە خودای ئەمیش فەحسم کرد مەزبوط بوو کەمەک ئەزیەتی خواردیە بەس بزانە بەتەمامە شتێک پێ دروست کەم بزانە بەتەمای خواردیە. بەڕاستە خۆت بە باشی بڕۆ. یعنی قەزد فارە مارەیە؟ بەخوای احتیمالە. کورە وەڵا هەم بەخۆم تووشی سەرم قەردم. عەلا کولین خوا کەریمە فەرموو. باشە ڕۆژە چەندی وەردەگرێت و؟ 20,000. ها 20,000. بەڵێ. باشە لۆ نایەی ئەمن ئیشەکم هەیە لۆت ببینمەوە دەرەجە یەکە ئیسراحەت بەس دانیشتنە. مەجلیس گەرم کردنە چاو سۆر کردنەوەیە دەبینی مەسەلەن ئەف چاو لە من سۆر مەکەوە حەیاتم مەقسەدم خۆم نیمە یانی چاوەکەمی. قسەکە مەترسە. ناترسێم حەیفم نەکرد من کو دەترسێم بە حەیاتی خۆم نەترساویمە بەس زەندەقم چۆ جار و بار یانی لە مەجلیسەکەی ئەگەر خوا نەکەرانی بووە شەڕەک ئەوە دەکەینە شەڕ بەس ئەتوو بە بۆکسەکەی بە غەڵەتی لەمە مەدە تێ هەڵدران پێکڕا تێ هەڵدەدرێن حەیفت نەکرد ئەتوو پیاو هەیە بۆکس لێمە بدا؟ نا وەڵڵا بەس شووتمان لێ بدەن حەیفت نەکرد کاکە زانی چێ ڕۆژێ 30 هەزاریشت دەدەمێ خواردنەکیش بوو پێکڕا دەخۆین قسەکی خێرێ بوو دەکەی توڕە بوو نەک بوو توڕە دەبی بوو بۆ شەڕ دەکەینە شەڕ ئەتوو لە پێشەوە من لە دەرکەی پشتەوە ڕۆیشتیمە. حەقت نەوێ بیلێ یان حەمی بۆ برات گەورە با بەسەری تو نییە تەماشای من کە داری هیشک نییە داری هیشک لەگەر ئاوهای لێکەم ئاوی دەرەکەم. دەزانم بە من چی بە من چی. فەرموو با بڕۆین. بچینە ماڵێ مەوزوعەکەشت تێبگەینم. با بڕۆین. باشە. فەرموو. قوربان دەم نای فەرموو. دەبێ ئەوە بە چ وەها بە قوەت بووە؟ وەڵاهی کاکە حەق و حسابەکە ئەوها لێیە. ئەم گۆش ئامۆزای منن و خینی منن و پشت و پەنای منن، گۆتم بەرچی عیلاجەکم لۆ بکەن. ئامۆزا غەمی مەخۆ ما دەچینە کنیان و دوو قسەیان لەگەل دەکەین خۆ قابلە دنیا خرا نەبووە شتی وا هەر دەبیتن دەچنە کنیان قسەیان لەگەل دەکەین دادەنشین ئەوانیش دوو پیاویان هەر تێدایە. پیاو کورە پیاوی چ و عاری چ وەڵڵە بە زەڕەبینی ببی بگەڕێ پیاوەکیان لەناو نابینیەوە کورە وەڵڵە بەزمەکیان بە من کرد هەر لەگە زانیان ئەمن لێم دایە لێم هەستان و هەر هار بوون بە قورعان ڕوعم چوو بوو گۆتم پەل پەلم دەکەن هەر لەوێندەر مەفرەزەکیان تەشکیل کرد باوەڕ بکە زابت تەحقیق و هەموو شتەک بوون بە خۆیان ئیجازە سەنەوی کۆبۆن کورە بیتاقەی بایەعیشیان لێستان تەزبیعەکم پێ بوو ئەویشیان لێستاندم. باشە ئەتوو نەدەبوایە لە دینگەیەکت دابایە قەزدم لە دیوارێکت دابایە لەو کابرا ئیختیارەتدا لە هیچ و خۆڕایی ئەمەت کردە دوژمن ئێمە یەڵا یەڵا لە قەرد و فەرد نەجاتمان بێ ئەو سەیارەیەمان بە باشە قیستەکە بە چ بدەین قیست ها یا مەشغوڵی ئافرەتان بووی تەماشای کچی جوانت دەکرد ئاگات لە کابرا نەبوو. کورە گەردن وانی کە عیلا فەخۆتەورم بلاعێ فەخۆتەورم بلاعێ یارم کۆترە باریکە کورە پەخۆ گرتم لانێ پەخۆ گرتم لانێ ئەرێ لە دەستم فریە کورە یەکسەر لە ئەرێ بچێ پیاوەکە. ئەوە وەڵاهی. دڵت زۆر خۆشە ئەوڕۆ. کچێ لۆ درم خۆش نەبی. هەبزانە هاتن هەبزانە خێر و بەرەکەت ڕووی تێکردی هەربزانە بەرگمان گەرم بۆوە کەیفی خۆمان دەکەین ئەدی لەوەی خۆشترە دی چ؟ وەڵا ڕاست. ئارێ وەڵا. فەرموو فەرموو بیغەلی برام. سلام علیکم. علیکم السلام. دایە بڕۆ ژوورێ بڕۆ ژوورێ بڕۆ ژوورێ بڕۆ ژوورێ. چیە وا؟ ئەوە ئەوە برادەرمە. بەس تەمەشای عەزەڵاتی کە. باوکە بڕشکە چۆن دیکە لە تەقی عەزەڵاتی. لۆ دابەستیە قوربانیە چیە؟ ئەوە تەمەشای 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 سەر پۆتا چیکە عەینەن بە بە شەقاوەکان ناچی. بەرێ وەڵا. ئەوە نییە ئەوە ئەوە بلێ لۆ چی نایتم؟ لۆ چ؟ لۆ ئەوەی مەجلیسی گەرم کەم. سبەی نایەن لۆ سوڵح مەسرەتی؟ بەوەی مەجلیسی گەرم دەکەم. ئەدی لێمان بترسێن بلێم ئامۆزامە بزانن شەقاوەمان تێدایە. یەعنی تو دەتەوێ ئەبەوەی ئەوان چاوترسان کەی؟ ئەدی کو؟ کورە وەڵڵا لێ دەزانی کوڕی بابی خۆتی. کوڕترم. بەسەری تو کاک سەعید داری هشکت بۆ ئاوها لێکەم ئاوی لێ دەرەکەم. بەرێ بە قورعان زۆری نەمایە بگاتە من. بەڕاست؟ ئەدی بلێ چ؟ هەندی توکی سەرمان نیە زەلامی جێبەجێ کردیە. ئەوە بەڕاستە؟ وەڵڵا خەڵکی بردە تورکیا بە قاچاخ. ئەدی بچنە ژۆرێ تێ بگەینم. با ما بابت بکەفێتە پێشمان. فەرموو مام سەعید. بابم بکەفە پێشمان. پێشمان. وەرە. ئەجە وەرە مەوزوعەکە تێ بگەینم. فەرموو. کوو مسەیتەر دەبی لەسەر وەزع. مەترسێ مەخۆ لە بۆمە نییە. ئەم زۆر لەوە دەترسێم ببتە شتەک خود بکا بە خۆمان بکەوتەوە. نا نا فیت لە ناو چاوت دەدەم. مەترسێ مام سەعید. تاکید بم. تاکید بە. فیت لە ناو چاوت دەدەم. مەسم لە ناو چاویان دەدەم. حەزرەتی غەوس ئەوە جارێ هیچ نەبوو ها بەس بەس تۆزەکەی پێی کردی وا مشەوەش بووە. مەترسە مەترسە. یاخۆ بەخێر بێ سەرچاو. زانی چیە؟ قەزیەکەمان تێگەینا. تێدەگە ئێستا جەماعەتەک دێن لە بۆ مەسرەتی. بەڵێ. یەعنی بە سیارەی لە بابیمان دابوو ئێستا من دێن لێتان خۆش نابین. تێبگە لە من. قسەی با مام سەعید ئەخوا. دەخوا. هەقت نەبێ. وەڵڵا دەرێ دەرێ تۆپە تازە هەوایان تێ کردیە. هەی بە قورئان کاکە دەرێ چەند. وەرە ئەمن دەترسێم کوڕەکەم ئەتوی باش عاری نەکردبی. باش عاری من کردیە مام سەعید. ئاخە ئەمن درێ من وەنارێ ئەتو وەرە دانیشە. شەفی بەو دەمەی هاتبی. ئەرێ کاکە مێوان ڕادەگرن؟ یەک دەقە. وەرە دانیشە با ئەمن تێت بگەینم تێ تێ بگەی مەوزوع چیە کو دەکەی چم لۆ دەکەی. فەرموو. ئا ئەتوو بەس چاو سۆر. کورە بابا کورە بابا زوو بنجێ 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 کورە بنجێ جەماعەت سایقی لە پێش دەکەینە هاتینە جەماعەت هاتینە زوو بنجێ بنجێ دەی بنجێ بنجێ زوو بە. زوو بە زوو بە دەی خۆت نەخۆش کە دەی زوو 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 دەی زوو کورە دەی زوو ڕەکە. لەبیر نەکەی ها. کورە نا نا لەبیر ناکەم نا توش. بەس بە هێواشی بابم زۆر بێ سحەتە دەنگە دەنگ بی باوەڕ تەبی لە ڕۆخی مردنێ. چارە بی ئینشاڵڵا. چاوم بەخێر بێن بەخێر بێن فەرموون فەرموو کاکە. فەرموون. فەرموون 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 فەرموون. سلام علیکم. السلام عليكم. بابا بابا ئەوە جەماعەت هاتینە مۆز و پرتەقال و سێویان هینایە. ئا یاخۆ بەخێر بێن. یاخۆ براشن ئەتوو وەرە ئێرە. قەیدی نا قەیدی نا کوڕی. نابی نابی کو دەبی ئەتوو پیاوی شەرمەزار دەکەی. سەلامەت بیە. ئەدی کو دەبینن وەزعی تەواو نییە؟ کاک ئەمە باشتر نەبووە سەبر. وەڵاهی کاکە زۆر خراپە وەزعی. دایە ئۆ دایە. گیان. وەرە دایە میوانمان هات. بەخێر بێن سەر چاوم، بەخێر بێن یاخوا، بەخێر بێن، بەخێر بێن باشی گیانە، باشی بەخێر بێن یاخوا سەر چاوم. مام سعید کوی؟ تۆمارە خوارێ. باش دەبی ئینشاڵڵا. وەڵای ئەوەی لێ بزانم هەر حەفتە پیمایە. کورە خێر بێ چاوەکەی من. مامم فەوتیایە باش باش بزانە کاکە مەگەر خۆ ڕەحمی لێ بکا. ئەو کێیە کاکە؟ ئەوە ئامۆزامە 27 ساڵ سزم بووە 67 زەلامی جێبەجێ کردیە. کوڕی دنیا بەسەرت سەدۆ کو توشی ئەو بەڵایەت کردین. ئەبۆ. ئا بابە. ئەبۆ کوڕم ئەوە چییە 67 زەلامی سواری جێبی کردیە؟ کورە بابە بیغلی بیغلی ئەوێ تازە هاتیە لەگەرم. کورە دەترسێم بە قورعان ئەوە هەر مجریمەک بهینابی تووشی بەلایشمان کە. ئا. مام سەعید سادە بی ئیشاڵڵا. ئەتۆ چی مامە چی مەی وەڵا ئێوە جسانیمانەوە هات بەسەراتیا گەلەکمان پێ ناخۆش بوو. بەو خوایە خوشکم ئەها ئەگەر بۆ خۆی بوایە من بوومایە پێ ئەوەندە پێم زیاتر پێم خۆش بوو نەوەک مێردی تۆ بەس چ بکەم بەو خوایە ئەو سەیارەشمان بە هەزار قەرز و قۆڵە و قەرد و فەرد پەیدا کردووە بە قیستیش من چوزانم وتم کەسابەتێکی پێ بکا دوو عانەمان بۆ بێنێتەوە چوزانم قوڕی دنیا کا بەسەرم و ئاوها زەرەر لە ئێوە و لە منیش ئەکەوێت. جا دایکەکەم چی بکەم قوڕتان کرد بەسەر پیاوەکەی منا. باشە گەر ئەو پیاوەم شتێکی لێ بهاتایە کێ ماڵ و مناڵی بۆ من بەخێوە کرد و بێوەژنە کەوتم و قوڕی کوێ بکەوترایە بەسەری خۆما. کچێ بەقوربانت بم نا نا هیچ نیە ئیشاڵا هیچی لێ نایە باوکەکەی باوکم تۆ بەس بڵێ ئیشەڵا چابێتەوە خوا کەریمە. کورە بەقوربانی مردن بووە خوشکم. ئەرێ کاکە وەڵاهی وچی قەزا و قەدەر هات بە هیچ ناگەڕێتەوە بەو خودای زۆرم ئیستاب کرد زۆرشم محاوەلە کرد بگەڕێتەوە بەس ئەو نەگەڕاوە خوا شتەکەی هینابوو وەنیە جەماعەت؟ وانیە. ئامۆزا جارێ توڕە مەبە جارێ ئیش نەگەیشتە وەزعی شەڕ و هەرا هوریا و بۆکزانێ با ئەمیش قسەی خۆم بکەم وە یان نا؟ ئا بابە. ها ها ئێ ئێ تێگەیشتم کاکە هاوکە با زۆری لۆک بەینەرێ زۆر گۆتن قورعان خۆشە وەنێ جەماعەت هاوکە ئەمە بابمان بوویتە هەریسە بڕوش لە بن جێکەتیە بەخوای کەس نیە کاسبیمان لۆ بکا بەخوای خیری بابیشمام زۆر زۆر گەورەیە لەکنەما زۆر زۆریش گرانە بە ماڵی دنیایە پڕ نابتەوە ئەنگۆ حەقیمە بدەن ئەمە هیچمان لە بەدری نابێ وەنێ بابە. قسەی ئامۆزامە. ئێ ئەوجا ئەنگۆ چ دەلێن بەڕاستی بەڕاستی ئێستا ئەمە نییە باوەڕتان هەبی باوەڕتان هەبی چار دەفتەر کەمتر نامانێ. چ چ چ چار دەفتەر؟ ئەم قوڕت بە سەری سەدە. کورە برام چار دەفتەری چ؟ کورە مام سەعید بڕەک ویژدانتان هەبێت یەک نوکە دەعامیت پێکەت مارت خرانەبی. کورە عالەم پاشی مردیان درۆی دەکا ئەمن هێشتا نەمردیمە زندیمە مەسەلەی پارەش کەتە دەست منداڵان ئەتوو ئەمن ورد و پورد کرد خوا بمگری. ئەتوو ئیسراحەتی خۆت بکە بابە هاتوو کوڕت هەیە کوڕ یەعنی لەکا پیاوت هەیە برازایەکت هەیە نییە سێ شار لە دەرحەقی نایە سێ شار حیسابی خۆت بکە. کی؟ برازایەکەت. کا؟ ئەدی ئەدی. بەخێر بێی. ئەدی. خۆش بی مامە. زانا عەقڵیشی تێکچوە کەس ناناستەوە دەلێ کاک کێ برازای خۆی ناناستەوە. قسەی ئامۆزامە. ئەدی وەلحاسڵ ئامۆزا لێی گەڕێ کاکە هاوکا با دەزانی چیە خاتری هاتنتان خاتری ئەو جەماعەتەش نیە 50 وەرەقەشی تێدا نەبی با بە دەفتەرەکی مەدەن بە سێ وەرەقە سێ دەفتەر قفلە و هیچ دەنگێ ناکەن یان ئەوەتە سێ دەفتەر یان ئەوەتە ئامۆزام بەخۆ بە عەزەڵاتەوە دێتە مەیدانێ وزە کەیفی خۆتانە. چەند دەفتەر؟ کچێ خوشکم مەعز بۆ خوا سێ دەفتەری چ؟ بەخوا خۆشمان بفڕۆشین دینارمان دەست ناکەوێ کورە ڕۆڵە مۆزی چی بەقوربانت بم ڕۆڵە گیان دوو قسەی خێر بکە ئەها مۆزەکەی هەموو تەواو کرد بەخوا مێردت عەیبی نیە چت پێ کردی سەدۆ چت پێ کردی. سێ دەفتەر کەمە چوار دەفتەرەکە باشترە. کچێ خوشکم سەر بەرز کە خوا بناسە چوار دەفتەری چوو سێ دەفتەری کوشتووە. کچێ خوشکم عەیبی نیە وەتان یەک عەلاگە مۆزی خوارد. ئەرێ خوشکم چ عەیبی نیە عەیبی نیە دانای تۆ ئەتو کو دەزانی ئەمە عەیبم نیە دووقڵە مۆزۆکەمان خواردیە لۆ چاوتان تەنگە جێ ئەمن مایمە. قوربانی مردنتان کردووە. کچێ مردنی چی ڕۆڵە مردنی چی ئەی هاوار بەخوا مەدەنی نایەنێ قوڕی دنیا بەسەرمان سەدۆ چت پێ کردین کچێ خوشکم بەقوربانت بم بەخوا ئێمەش ڕۆڵە نیمانە بەخوا بازاڕ قەرد و فەرتەنێ پەیدامان کردووە قوڕی دنیا بەسەرمان. ئای کەیفی خۆتانە قسە لەگەڵ کوڕەکەم بکەن. مۆز مۆز چۆنە خوا عەیبی نیە بەخوا. ئا کەبابیشتان نەناردیە؟ دێ دێ بابە دێ هەتا ئامۆزا لێرە بی کەبابیش دێ. کاکە کورە بڕەک زەمیرتان نەبی ئەو سێ دەفتەری لە کێ بینم بە قورعان دەبی دەرۆزەی بکەم چاوەکەی. ئەی کاکە ئەتوش زەمیرت نەبی ئەوە بابم فەقیرەی بوویتە جەنجەڵ. ئێ قەی ناکا تۆزەک ڕەحمم پێ بکەن. ئێ ئەتوش تۆزەک ڕەحمم پێ بکە لە سێ وەرەقەی بکە چار وەرەقە مەقسەدم. ئەدی لۆ ئەتو ڕەحمت بە من نەکرد ئەدی لۆ ئەتو ڕەحمت بە من نەکا من کوو ڕەحمت پێ بکەم. کورە مام سەعید چاوەکەم بە قورعان ئەتو ئاگات لە خۆ نەبوو گوناحی من نەبوو لەولا ڕاهاتی زلم خۆت بە سەیارەی من دادا. یەواش یەواش تو زەلامێکت هورد و پووت کردیە هێشتان داوای موساعەدەیش ئەکەی؟ کاکە عەلا کولی چارە چیە ئەمری خوا و ڕەزای حەق. کاکە برام دەزانی چیە رد البلا دفع البلا سێ دەفتەرەکەی بدە وەڵاهی ئەوە موشکیلەیە برام توشی موشکیلەی گەورەتان دەکا ئەجا بەجێی برای خۆت کە. قسەی ئامۆزامە. ئەمن نەمهێشت ئەوەی بزانی بەس نازانم لە کێ زانی. کاکە وەڵاهی عەول دەکەم چارە چیە. کوڕم باشە باش دەرێ خاترمان بگری لۆمە غەدرمان لە تو کردیا ئەمن گۆتمە تو وەرە ملم لێنێ ئەمن هاتم لە دەرکەی تو بدەم برێم وەرە کاکە ملم لێنێ. ئەوڕۆ دەچمە تەقاعودی. سێ دەفتەر 30,000 بە من ئەدەن؟ کورە بێ دەماخ کورە بڕۆ بۆ خۆت عەمەلایەتی بکە باشترە هەی بێ زەمیرینە. ئەکە چ زەمیر و ویژدانەکە. ئەوەش بە ژێ بابە. وەڵاهی کاکە هیچ چارەم نیە محاوەلەشی دەکەم سەیارەکەش دەفرۆشم مار و جلک و هەمووش دەفرۆشم قاپ و قاچاغیش دەفرۆشم. سەرچاوم بەخێر بێن. کاکە چارەبی ئیشەڵا. دەست خێرا بکەینێ پارەکەی دەینن. وەڵاهی محاوەلەش دەکەم دەگەڕێم کاکە دەبی دەرۆزەتان بۆ بکەم. باشە باشە. ڕۆی؟ بەڵێ مامە ڕۆیشتم. خۆ لە کەست نەدایە. هەقت نەوێت و. ئەدی کا عەبۆ؟ ئەوە هات. هاتم هاتم هاتم. ئا بابە چ بوو؟ ڕۆیشتن؟ کورە ئا ئا ڕۆیشتن تەبعەن نییە؟ ئێ. زەندەقیان چووە. مەعنەویاتیان چوویتە ناو گۆری ئەو زەلامەیان دیتیە. پێت نەگوتن کەنچن دەینن کەنچن؟ پێم گوت. ئێ. گوتی کاکە دەبی سەیارەکەم بفرۆشم خانیەکەم بفرۆشم بڕەک زێڕ و مێڕم هەیە بفرۆشم. ئێ. ئێ بڕەکی قەرد کەم بڕەکی دەرۆزەی کەم. ئەی بتگوت بایە لە جێش کە قەت کاتا سەیارەکەی دەفرۆشت نەوەک تاخیر بی. ئەی وەڵا ئەمیش وەم گۆ گۆتم کاکە ئەتوو چەندی زووە ئیشەکەی ڕێک بخە کاکە خۆتان تووشی داوی ئەو زەلامەی وت زەندەقیان لەوەی چووبوو دەیگۆ تەئکیدەوە ئامۆزاتە گۆتم ئا. ئەها با پێت برێم لە یەک فلسی نایە خواری. تەواو سێ دەفتەر قەپات ئا. سێ و قەپات وەکی دۆ. ئا. بخۆی. دەخۆم؟ ئا. ئێ من نەخۆشم لۆم ناتێ. وەیە. ئەی. ئێ وەیە وەیە نەخۆشی. بخۆ با سەلامەت بی مامە بخۆ بخۆ نەخۆشی. بخۆ. نەخۆشی بخۆ. پرتەقالی دەخۆم نا نا مۆزی بخۆ مۆزی بخۆ. مۆزی ناخۆم پرتەقالی دەخۆم. مۆزی بدە مامم با بەخەوت بێ با شتم کەمێ چاکە بێ. باشە عەبۆ فەرین سێ دەفتەر وەرەگری بەلکە مۆز بە منە دەی. کورە بابە دە بخۆ کەس گۆتی دەفەرموو مۆزەی بخۆ قابیلە چیە؟ ئەو مۆزەی بخۆم؟ ئەدی چیە؟ سێ دەفتەر وەرەگری وەڵڵاهی بۆم زیاد یەکەی لۆم زیاد یەکەی زیادی ناکەی مەلای کابرا یەک فلس وەرناگرم. کورە بابە ئەتوو شریکی لەگەما؟ نا بابم بوویتە فلیم ئەتوو لۆ پارەی وەرگری؟ ئەدی کو من دێنی ئەڵێ ئەڵێ ئامۆزام ئامۆزای تو نیم حاشا هیچی تو نیم. برام ڕاوە ڕا ئەمە زۆر عەتیکە ئێمە کاسبێکە لۆتم دیتەوە تو لۆش شووت لە پێرەقەی خۆت دەدەی مەقسەدم شووت لە ڕزقی خۆت دەدەی کاکی خۆم. زیادی یەکەی یان نا؟ کورە بابە لۆ زیاد کەم چت کردیە قابیلە گورگت کوشتیە؟ لێگەڕێ کوڕم لێگەڕێ 5000 کەش بانەو تو بی. کورە 5000 زۆرە بابە 2000 لۆ زیاد دەکەی. شتی وا نییە ئەیکەیتە 50,000 بیکە نایکە پشتی کابرا ئەگرم چاوتان بە یەک فلس ناکەوێ. کورە بابە 30,000 لۆ دەکەینە 35 40,000 بابە دەی ئەوە چەند دەی. لەعنەت ئۆ ئەوە چ مەلایەک بوو لۆ من پەیا کرد. ڕاوە بابە ڕاوە تەمان ئەو 3000 ئەو سێ دەفتەرە نیوەی لە نیچانیوەیە ڕاستە کاکە 50,000 و قەپاتی زەنگێ دەکەی. وەڵاهی برام ئەو عار و مەسەلەی منە. پەک وەڵای کابرایەکی بێ زەمیرە تخوا قەت بووە لە بۆ نوکە دەعەمێکی سێ دەفتەرت لێ داوا بکا وەڵاهی ئەوە هەر زەمیری نییە. ئێ چ دەکەی کاکە ئەو ئەو هالەیە. باشە کاکە ئەو کابرایە کێیە؟ ئەوە ناوی مام سەعیدە. کوڕە چییە ناوی عەبۆیە. ئۆهۆ کورە برام ئەوە جیرانی منەوە. ئەوە بەڕێزتە؟ ئەوە بەس ئەمن دەزانم چەند چروکە چەند پارە پەرستە لەگەڵ کێ توش بووی. کورە مادام جیرانی تونە خێرت دەگاتێ چاوەکەمی هەر شتۆکەکم بزانە لۆ ناکەی. برام ئەوەی بە من بکرێ بەسەر سەر و بەسەر چاو چ وەختێکی ئێوە ویستتان بچنە کنی ئەمن جیرانیمە بەشکو تاسیری لێ دەکەم دێم لەگەڵت و و برادەرێکیم هەیە مامۆستایە ئاه وەکو پیاو ماقولێکی وایە ئەویش لەگەڵ خۆمان دێنین ئەویش بەشکو دوو قسەی خێرمان بۆ دەکا. هاتن هەوە گوتم یەک دەقە بابم وەزعی تەواو نیە پێی بلێم ئەوجە پێتان دەرێم فەرموو وەردە ژۆرێ بنجەی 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 ئەوها نا بالعکس ئەو لایەوە ئەو لایەوە ئەتوو بڕۆ بنجەی بڕۆ بنجەی دەی ڕەحمەت لە من بڕۆ بنجەی کورە دەی دەی بۆ خۆ دادە دەی هاتن هاتن کورە چ ئاگا لێ بیت خۆ توند کە فەرموون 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 سلام علیکم. سەرچاو. علیکم السلام. سەرچاو. بەخێر بێن. سەرچاو. علیکم السلام ورحمة الله. فەرموو فەرموو فەرموو. السلام علیکم. علیکم السلام. فەرموو فەرموو. فەرموو. مام سەعید سەهر تۆ هاتوونەکنت گوێ لە برای خۆت ڕاگرە ئەو کابرایە دوژمنی تۆ نییە بەخوا پێشی خۆش نەبوو ئەو حادیسە قەومایە بەڵام ئەوە قەزا و قەدەرێکە و خوا هێنایتی ئەتۆش دەبێ پشیت بەرز بێ ئەتۆش دەبێ زەمیرت هەبێ دەبێ ویژدانت هەبێ. با پێت بلێم ئەوێ ڕۆژێ سارەک لە مندارێکی دابوو لە دویان ناردم چوومە ئەو سولعەی مارەکە ئەوەلی بەڕاستی دریان قیچەک ڕەق بوو دەیان گۆ پارەمان دەوێ و بە غەدر لە مندارەکەی مندایە مندارەکەی مە لاقی شکایە و ئەمیش دەستم بە قسان گۆتم کاکە وەڵا ئینسان دەبی لەگە هەقەی دابی غەدرە ئەو کابراش خۆ عەزی لێ نییە لەو مندارەی گۆدا وەڵاهی ئەوەندە پەشیمانە ئەوەندە پەشیمانە ئەگەر پێ بکرابا هەر لە خۆی بەسە منداری خۆی بکردبا پێ خۆشتر بوو کە لە مندارەکەی گۆی دا بەڕاستی وەکی ئەو قسانەم لۆ کردن ئەوانیش زۆر دریان نەرم بوو بەعسی عەرام و حەراریشم لۆ کردن وتیان وەڵاهی مادام بە قسەی تو دەکەین کاک هەمزە ئەتو لەوێ ڕاهاتی ئەوان لەگە خۆی نا ئەمە ئەوەلی دلمان زۆر ڕەن بەس وەڵاهی ئێستا مادام ئەو قسانەت کرد ئەمە دلمان نەرم بوو وەڵاهی گەردەنی خۆش و ئازاد دەکەین یەک فلسمان ناوێ بەڕاستی مارسی زۆر پیاو بوون زۆر پیاوە نەش بوون. مندارەکە لاقشکابوو؟ بەرێ. دەیێشا؟ ئەری کوو بێ ئازار دەبی شکا؟ لێ خۆش بوو؟ ئەرێ وەڵا لێ خۆش بووم وەڵاهی هەتا مردنێ لە هەموو مەجلسێکی ئەوەی باس دەکەم بەڕاستی پیاو بووم. وەڵاهی ئەمە ئەو پیاوە نینە. ئەرێ وەڵا. ئێ دە باشە مادام هەر وەردەگری. کاکە نابی نا. ئەها با پێم بڵێم حەرامە کە وەری دەگری ئەڵێم چاک چاکت پێ دەڵێم حەرامە کە وەری دەگری بەس مادام هەر وەردەگرن کاکە نە شیشی بسوتێنن و نە کەبابیش بسوتێنن. نیتم برام بە قورعان نیتم بڕەک زگتان بەم بسوتێ بە قورعان زلکی مندارانیشم فرۆشت بە قورعان نونی سەر ئەستێڕکیشم فرۆشت هیچم نەمایە واللە. خارەمزا ئەوکانی حەقەکمان لەکنیتی بابمان داتێ کوردی پێکرد. کاکە دەتان داتێ وەڵا دەتان داتێ بەس فەقیرە هەر ئەوەندەی لێ دەست دێ لەوەی زیاتری لێ هەر ناستی. مام سەعید کورە ئەو پارەی وەردەگری بەس وەڵڵاه وەڵڵاه خێری لێ نابینی مام سەعید پەشیمان دەبیەوە دوایی ها کەیفی خۆتە. پارەی هەیە پارەی نیە کەیف خۆیەتی ئەبێ مشکلەکە حەل بکەم. کاکە ئەو موشکلەیە من حەل دەکەم بابە ڕوخسەتەیە کاکە ئەم کە دوو دەفتەر و نیوەکەمان بدەنێ و 50 وەرەقەکە دەمدێ 50 وەرەقەش مانجێ دوو وەرەقەمان بدەنێ قسەش خراپە. ئەی کوڕم لۆ بە پێ خواستی بەناو دەکەوی ئەتوو لۆ دەکەی قەند و قەندکاری وەڵاهی کاکە با جێتان لێ بێ ئەمن نەقدی دەمەوێ ئەرێ وەڵا ئەم خینێ خۆم بە قەرد نادەم ناوەڵا. باشە ها باشە ها مامە هەمزە ئەوە قستیش نەما جێز دەیەمێ کابرا هەمکە دەیدەن یان نا؟ مام سەعید ئەمە ئەو هەموو زەلامە هاتبوون بەڕاستی ئەنگۆ خاتیمەتان نەگرت ناوەڵا هەر لەسەر قسەی خۆتان بوو ناتنە خوارە سەر قسەی خۆتان دیارە چاوتان لە حەرامیە بەخوای حەرامیش هەر خراپەی لە دووە سەدان تازە بە ملمان داهات کاکە پارەکەیان لۆ خڕ کەوە چەندیان ویست دەیان دەینێ ئەرێ وەڵا خەمیش نەبێ ڕاست عەوارەی خۆیان کە پارەکەیان دای ئیشاڵڵە خێریش لێ نابینن خوا حافیز. یا اللە. خۆتان ئەگەر. ئەرێ مادام وای دەهات هەر سبەینێ دەمانەوێ. کاکە ئەمری خوا و ڕەزای حەق دەینم سبەینێ دوو ئینشاڵڵە. دەفتەر و نیوتان لۆ دەنی و خلاص هیچ کە نانین خوا حافیز. ناماندەوێ نابی. 50 وەرەقەکەی بکەنە قس مانجێ وەڵا دوو برام وەرەقە. هەر ئەوەندەی دەینین نیتم. بەخوا خێر لەو دوو دەفتەر و نیوەش نابینن ئەوە ڕۆشتین ئەمە خوا ئینشاڵڵا حافیز. خێر لێ پارەکەم نابینن. لێرەوە قەت نەبێ مام کەیفی. ئەمە دەمانەوێت گۆڵکەچی لە عاردی کەین بابم پێ بستە حەجێ ئەمە زۆر عەنتیکەنە ها. دەنگتان لە تێری دێ ئەوەی بەسەرە خۆی نابی نازانی. لەو گۆڕێ هاتێ دانیشتێ وەڵا ئەمن چوومە فرانجێ خاتریان کورە ئەمن خاترم ناگرم کورە ئەمن پارەم دەوێ. ئای زگم تەقی زگ ئای. ها ئەوە کورە تۆ ئەوڕۆ وەختی نەخۆشیە ئەوڕۆ پارە دێ پارە. فەرموو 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 فەرموو. سلام علیکم. علیکم السلام. باشە وها هەر دەتۆ ها ناو ها ئەوە کوڕەکەشم لە نیچەوانەوەی نەخۆش کردووە. لە بابە جا من چ بکەم لەو شتەشم لێ وەرناگرن حەقی وە چتە کاکە وەڵای دامنایە 50 وەرەقە لێ ئێ چتە چتە برامە تۆ. کاکە هەندی بەخێرهاتنە مێوانکەتە وەرە و بڕۆ وەرە و بڕۆ ئەمن بینەوە ئەوەی ببە و سەرمای بوو تووشی زگچووی بوو. بەڕێزتە دەزانی لۆ تووشی زگچووی بووە؟ هەندیتان کەباب و سێو و پرتەقال و مۆز لە حسابی من خوارد لۆ تووشی زگچووی بووە. ئەمانە پێ نا ئامانەتەکەتان هینایە. مام سەعید. ئەوڕۆ مەسەلەی پارەیە زان تەمەشای خۆت کردیە چەند قیت و قۆز دانیشە ئەی ڕۆژ هەر خۆتی نا بۆ مەلای. ئەی کورە ئەوڕۆ قەلبەکەم بڕە خۆشە. ماشەڵا ماشەڵا وەڵاهی زۆر جار لە چایەخانان لە دوکانان لە بازاڕ لە مزگەفتێ باس دەکەن دەرێن دنیاکە لۆ وا گۆڕایە بەس وەڵا دنیاکە نەگۆڕایە هەر عەرد و عاسمانەکەی جارانە بەس ئینسانەکان گۆڕاینە. ئەدی ئەدی ئەوها قەدر لە خەرج دەکەم من لە خەرج دەنێم. ئەدی گو ئەدی ئەدی ئەدی. برا من مەقسەدم تۆ تو. ئەوە هەوە. ئەرێ وەڵا. وای پێ دەچی. دەستی سەدەم شکا سەدە لە پارەکەیان بدێ نەکوا من جارێکی دێمە مەجلسین گو ئەوە مەجلسی پیاوانە وەڵا هی پیاوان نیە. ئا ئەو پارەکە بەس وەڵاهی تەئکیدم لە من ساغ کری بەس ئیشەڵا خوا لێت قبول ناکا وەڵاهی غەدر لەم کرد ئیشەڵا خوا تۆرەم دەکاتەوە. کوڕە بابە تۆ غەدر لەم کرد لۆ غەدر لە تو کرد. هەستە با بڕۆین با مامزا مامزا بەخێر مەجلسی پیاوان نیە. بەخێر کورە نا وەڵا هی پیاوان نیە. ئێستا دەرێ بابرێ وەرم گرت وەر. ئەرێ بە قورعان وەرم گرت. ئەگەر مهیم نیە با هەر بێم پیاو نین. کورە ئاه ئاه. ئەرێ قورعان چیە؟ وەرە لێ خدا بدگیری ڕێبارم دەگیری. وەڵا بە ئاماژە لێ بدەوێ. ئاڵاڵی لێوە بالۆ. هەر دەبی ژێرێ بە لۆ بینی. ئاڵاڵی لێوە بالۆ. بەس ئەوەی داکم نەزانی. باشە. ئەرێ وەڵا. دەی باشە پارەی ئاڵتونەکانی منیش خۆ حاسڵ بوو. ئەوە چیە عەبۆ؟ ڕاوەستن باوەچی مارێ کابرامان بەسەر نێ. ئەرێ بە قورعان. ئەمە پارەکەمان وەرگرتیە. ئا لە هیچ و خۆڕایی لە یەک نوکۆکەی ئەم ئەو پارەمان هاتە دەست. ئەرێ ئەو هەموو خواردنە؟ ئەرێ ئەو هەموو خواردنە خوا بنێری ئەو هایە. وەخت بوو بتاقمە من بە. خوا بینێرە ناڵێ کوڕێکی. ئەمن دەرێم ڕاست سبەینێ شۆڕکەینەوە لۆ مەعرەجان. ئەرێ وەڵا. سەیارەکی بکڕین و لۆ خۆمان گەلەک تەڕادانی پێ بکەین. بەس سەیارەکی باش دەکڕین لە لۆ هەتا بەو سەیارەش بچی بگوازمەوە. ئا. ئەدی. ئەی زێڕەکەی من؟ ئێ زێڕەکەی تو جارەشکە شتەشکە ئاه لە لایەکی. دەزانی چ دەکەم لە جیاتی بووم؟ دەچم لەسەر ئەو جادەیە ڕادەوەستم هەر ئەو سەیارەی هات خۆم دەدەمە بەرێ سێ دەفتەر دەوێ ڕۆژێ سێ دەفتەر ئیش دەکەم. ئەنجا لەسەر ئەی تۆیە. تازە هەر فێرە ئیشەکەی بووی مەعلانی لە ئیشەکەی. کورە دەترسێم تێچی. کورە جارەک تێرەچی بووی کوێ نالەو جارە دە دەفتەری وەردەگری. وەڵا چ خۆ هەر وایە هەمووانی چتان بۆ مە سەیارەکەی بکڕین. کاکە دەچینە مەعرەزی ئەتوو جێ بکە من دایە زێر نافڕی بەس سەیارە دەفڕی یانی مەقسەدم خەلاس دەبی دوایە بە جێی من کە سەیارەکی دەکڕین بابم فێرە سەیارەی دەکەم ئاتوش فێرە ئەوەی دەکەم ناوی چیە دەی یانی بزانی مەسەلەن زێڕی کوو دەکڕی. ڕاوەستە لێگەڕێ دەزانم هەوکانێ نیە هەر چاوی لێ هەر دەمت تێ دوو وەرەقەی بدێ با دوو وەرەقە بەسە. شتەچت دەدەمێ. دوو وەرەقە بە زێڕ عەبۆ؟ چەندایە تو چەند چەند؟ پێنج وەرەقە. چەند؟ پێنج وەرەقە. ئا پێنج وەرەقە. پێنج وەرەقەی مامەلەی ماکە پێنج وەرەقەی نیە. ئینە با بژمێرە بدەم. ڕاوەستە. ئەتو لە حسابی زەحیفی ڕەحمە نەمردی دە بدە من. ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چار ئەوە پێنج. زیادم نیە زیادم زیادم نیە نیە. زیادم نیە. بیدە بدەم. زیادم نیە. ئەتو تەمەشای کوردێنی خۆی تراشیە. بژمێرەوە بژمێرەوە نەوە نەوە. دێن سمێری خۆشی تراشیە. ئەرێ دەبێنە چاو چنۆک. تەواوە. تەواوە؟ بەڵێ. ئا دوعای پندە پندێ نەکەی. ئەرێ تو دەزانی دەزانی چما لە کابرای کرد. خۆ ڕاست لە ملیمانەکەی کردەمان گوت سەر خۆشە. ئەرێ سبەینان مەعرەسە یان ئێواران؟ وەڵاهی لە سبەینێ دەچین لەوێ ڕادەوەستین هەتا ئێوارێ هەتا مەغریبێ هەتا سەیارە تووشمان دەبێ. ئەرێ وەڵا. لۆ قابیلە چیە ئەوەی دەچینە مەعرەس سەیارە دەکڕین لەمە زەلامترە؟ نا وەڵا. وەڵا خۆ ئاخیر زەلام نییە مەقسەدم خۆ ئاخیر زەمان نییە. وەڵا. ئادی کوو برێ چ؟ وەڵا بابە ژنم دەوێ. هەزارێ لێ وەزالۆ. وەڵا بابە ژنم دەوێ. هەزارێ لێ وەزالۆ. لە چاوی مام سەدەی. مام سەدە وەرە ئیستا بت تەواو نەبی سێ دەفتەری دانێی. ئەوجا ها با ئەلێ ڕا پێت برێم. وەڵاهی فەقیری زۆرشی لەو لایە شکاندەوە بەس ئەمن لێم تێ. وەی بابە ڕۆ دیسان زگچۆکە هات. قەیناکە بڕۆ. خۆ نان و تەماتە بخۆ بزانە چت پێ کردین لەسەر ئەو هەموو ماڵ و حاڵە ئێستا هاتوونەتە سەر نان و تەماتە هەموو زێڕم دانا حەڵقەکەی دەستیشم پێوە نەما کاک سەدۆ بزانە چت پێ کردین کوتم تەکسی مەکڕە کوتم سایەق تەکسێتی مەکە ئەوەندە ژنت سەرخست جانتایان بەجێهێشت لە ناو سەیارە من لە چی ترسام و چی بەڕێم هات. چێژنەکە قەدەری خوایە شوکر بە ها نان و تەماتەی بخۆ. هیشک بیەوە لە برسانە تو مارت خرانەبی. ئەزانی چیە ئەمن دەرێ فڕەکمان پێ لێدا لەناو مەعرەزی ئەو سیارە. چی باس دوایە تەوعای پارەش نەکا ئەمن لۆیە سواری تەکسی نەبوویمە بەوەی هاتمە حەتا پارەی نەدام. ئێ ئێمەش گوتمان دەستمان کورتە و بەتەماینە لە مەعرەزەش تەعیمین مەقسەدم قەیدمان کەم فەڕاش. ئێ ئەگەر گوتی حەقی فەڕەکەی پارەم دەوێ. کورە دوبابە دەرێ قابیلە سەرف کردێ خۆ بەنزینی سەرف نەکردێ وەیا نا. ئیلا ئیستا بەشی تەواوە نە کلازەشی تەواوە حەزرەتی غەوس. وەستا ڕاگرە وەستا ڕاگرە. وەستا دەرێ ئیستا بینەمە. ئیستاش مەزبوتە کاکە. ئەرێ بابە ئەمن دەرێم لۆ ئەو پارەیە گەورەیە هەموو بدەینە ئەو سیارەیەی لۆ کەر و عارەبانەی نەکڕین قازانجمانە. کورە کوڕم هەلە بە دەر و جیرانان ئەدی ئەمە نابی حالم برێ سیارەی هەیە. ئێ من دەرێم لەبەر چاو نەفەسی خەڵک دەرێ فەقیرانە پارەی کەر و عارەبانەکیان وەرگرتووە. برێ نا نا ڕاستە بە کاکە گەلە گەلەک مەمنونی. یاڕەبی خوا خێرت بنووسی وەڵاهی نیتمان ئەگەر نا شتەکمان دەدایی. ئەرێ وەڵاهی فەقیرە بابە. ڕاوسە ڕاوسە. بۆ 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 دەرێ چۆن ئەوەی تە. کاکە زۆر مەمنون ماڵ ئاوا بیت. دەبینی بابە ئەمن دەرێم ئەمە ئەوەی بکڕین وەچی وەی لۆ خۆمان بەکرێت دەین بە دوسێ مانگ ئەم پارەکەی دەردەینەوە. وەڵاهی کوڕم خۆ گەلە باشە بەس ئەمن دەترسێم ئەم بەوەی من لە یەکەکی بنێن هەر فەراقی لە بدەم. تایەشی نوێ زارەتیان نەیەخستووە. ئەوە دەنگی گێڕ و مێردی. وەڵا گێڕ و مێردی چ عەیبی نییە. هاتوو بەس تەماشای ئەو کلاج و بەنزینەی کە. کلاجەشی بکە کلاجەشی بکە. لەسەر خۆ دەڕوا. کورە گێڕی گەلە خۆشە. ئای. ئەها. ئێ لەسەر خۆ لەسەر خۆ بالێ نەبیت. ئەرێ ئەو بای چەندیە؟ کاو ساحێبەی لە چێن دەرێ؟ کورە کابرا چێ دەرێ دەفرۆشە ئەمە بەبێ ساحێب هاتنە ناوێ وەرە خوارێ وەرە خوارێ. باشە باشە مەکە. بۆ باوێ بۆ باوێ بۆ باوێ بۆ باوێ بۆ باوێ بۆ باوێ والله بۆ دڵپانم دەکەیەوە. ئەتوو عاقد ئەوەی دەگری؟ والله ئەمن عاقدم دەگری بەس ئەمن نییە تەماشایەکی ئێرە بکەم. بۆ چی لێیە؟ مارد کاو نەبیرە هەموو کونەوە چیەوە؟ ئەوە دەڵێ بەم شاری بڕایە. وەرە خوارێ وا دەبێ ساحب کو دەبێ سوار. با فەحسەشی کەم. کورە با نەرێ پارەمان دەوێ هەقی سوار بوو. وەڵا بەڕاست. ئەمە بەس جارێ تەماشا دەکەین تەماشا. نا لێگەڕێ. ئەوەی ئێرەی نییە ئێرەی کەلۆزە هیچ پێوە نییە. بە کەلک نایە بە کەلک نایە ئەوە کەلۆزە کە لەو گۆڕێ. ئەوە ئەوەیە گێر تەماتیکە تەماتیک. تەماتیک دەرەجەیەکە خالە. نا وەڵا ئەوە نا وەڵا ئەوە بەس ئی ئەوەیە ئی چژوکارانە خۆ ئەوەی پیاوان نییە. کورە بابە ئێستا مۆدیلە چ چژوکاری چ ئێستا مۆدیلە هەمووی بوویتە تەماتیک. کورە ئەدی لۆ ئەمن کاتی خۆی لە زەمانی خۆی جێبم داژوشت ئەوەی هەبوو ئەو گێڕە بە کەیف خۆت دەتگۆڕی ئەوە نابی نا. بابە ئەو زەمانەی ئەتوو باس دەکەی سێ سەیارە لە هەولێرێ هەبوو هەموو جارێ دەرێ وەڵا زەمانی خۆی یەک مخالەفەم نەبوو ئێ سێ بەخۆی سێ سەیارە هەبوو لە هەولێرێ. هەمکانی ئەمن مەیکا ئەوە پارەی خۆم نیە قینەی خۆم نیە ئەوەم ناوێ. هەوکام گەر تەماتیکم دەوێ. وەڵاهی نایکڕم. ئێ وەڵاهی دەنا مادەم نایکڕی ئەمش گێڕ ئەویت کەم ناوێ ناوی چە گێڕەکەی دی؟ کورە کوڕم ها یەک سەیارەش دەکڕین دوو سوکان هەبی دوو سوکان وەبی هەردووکمان باش. دوو سوکان ئێ خۆشە ئەوها خۆش. یەکەوە لا. ئەدی ئەوە ئەوە تەماشا ئەوەی. ئەوە یەقیچ خوارە بابە. خوارە؟ ئەرێ وەڵڵا لای سەقی یەقیچ دەگۆڕێ. خۆ پارەمان پێ بدە. کورە دیتمەوە. کورە بابە. تەماشات کردیە نەخشی نەخشین علویە ناوی چیەوە؟ کورە ئەوە جێبی قەدیمەوە. کورە جێبی قەدیمە بەس ئەوەیە بۆیاغی تازەیان کردەوە. وەڵاهی ئەوە باشە لۆمە یاڵە بابە. بەجێ من دەکەی؟ هەری. ئەوە باشە ئەوە ئاقرم دەگری. ئەتوش دەزانی باشە. وەڵاهی ئەوە نییە عەینەن بە حیسابی جێبی قەدیمە. ئەوە دیسان باسی قەدیمت کردە تو. ئەرێ بە قورعان ئەوەی دەکرد. وابزان جامی دێتە خوارێ؟ ئا دێتە خوارێ. کورە بابە ئەوە حەفت گێڕێ چیانەوە. کورە ئەمن لێ دەزانم لێ ئەوە دەبل ئەکسلە دەبل ئەکسل ئی پێشانیش ئەوها بوو. ئەی هو دیسان گۆتی پێشان. دەبل ئەکسلەوە. پێشان سیارە هەبوو. کورە کوڕم لۆ قوڕێ لۆ قوڕێ لە ناو قوڕێ نییە. کورە خۆمە نازێنە ناخشینای ڕەحمە لە مردیت. کورە ئەو ئاقارەکە سەفرەکە جێیەکە ئەدی کو دەچینەوە گوندی. کاکە ئەوە ئی چێوە دەبی. ئەرێ ساحێبی وەی چێیە ساحێبی وەی. ئەرێ کاک دە وەرە کاکە وەرە. ساحێبی. وەرە کاکە وەرە. کاکە ئەوە ئی تووەوە؟ ئی من نییە بەس عادی بوو کاکە. ئێ کو عادی تووە؟ کاکە من دۆلارم پێکتان دەی بوو. ئا یعنی پێکمان دەینی. بەڵێ. کاکە ئەوە ئی تووە؟ سەرچاو ئی تووە؟ خۆ بەخێر بێی. ئەوە دەفرۆشی وە نییە؟ ئا دەفرۆشی. کاکە داوای 220 دەکەین ئەمە. کاکە دەرێ 220 توش جواب دەوە. 220 یعنی 220 هەزار؟ کاکە زۆرە زۆر ئەتوو شتەکی فرێدا دەوەرە دوایە ئەو مەچنەشمان پێ نیشاندەوە مەچنە لە پێشەوە یان لە پشتەوەیە. وای وای بابا ڕۆ دەست بۆوە. کورە کوراندی تێ ڕاوس زارێ کوراندی تێوە هەردە کورێنێوە چێوە. چ کورا چ؟ کورە کورا دەست لێدە دەست لێدە بەس دەست لێدە. ها ها. کورە ئەوە زۆر ئیشی کردێ ئیش. ئەوە لۆیە گەرمە. کاکە هەمکانێ نییە ئەمە دەمانەوێ بەس ئەمن تێناگەم ئی وەیە یان ئی تووە. کاکە ئی وەیە ئەمن دەرارم لە بۆت پێک دەینم. ئێ دە باشە. دە مادام وەرە. وەرە وەرە وەرە. ئەتوو بزانە نییە. نازانێ ئەمە بۆ پێک دەینم حەقی خۆم لە تو وەردەگرم وەرەقەشت لەوی دەستێنم و تەواو. ئەوجە تو دەزانی چم لە بۆ بکە؟ دە مادام ئیقناعی کە ئیقناع. ئیقناعی دەکەم شتەکی کەم کەم بە شتەکی کەم زۆرەوە. کاکە وەرەقەکە برام بەخوای وەرەقەکە وەرەقەش لێ وەرەقەش لە تۆست کورە ئی تو ئەتوو نا نا ئەوی دەرێ نازانم 200 و چەندی بوو؟ ئەو دەرێ 220 ئەتوو حەقت نەبێ ئەمن ئیقناعی دەکەم بەس ئی دە باش نییە؟ باش. دە. برا نادەم برا جیان نادەم زەرەدە بەخوا نایدەم ها نایدەم سارێ خۆم نیە نایدەم کاکە بە شەر بە شەر نێن زەرەدە بۆ شەر بۆ شەر ڕاوە بابە ڕاوە نایدەم بۆ شەر بۆ کاکە شەر ڕاوە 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 ئەمن نامەوێ برام ئەمن کاکە نامەوێ. برام ئەمن کورە کو ناتەوێ کورە نامێت ڕاوە کاکە معامەلەمان تەواو نەکردووە. بەلاشە بەلاشە تو لۆ کورە ئەمن دەرێم بەلاشە بەس ئەوە لێ من زڕ بووە لێ من دەرێ نادەم و نادەم لۆ تو خۆ لۆ بەگلایتی ئیش دەکا؟ هەمووی ئیش دەکە مارت خرانە بێت تۆ لە تێکدەری واللهی ئەگە بەجێ من دەکەی بازارێ فەحسەکی بۆربەرین بەگلایتی بکەین. کاکە ئەوە تێکدەرە بەجێوەی مەکە و تەواو وەرە بەگەرم کەوە حەقم نەبی تەواو جێم دەم ڕاوە کورە ئەمن هەردوو قۆرم دەرهات دەر بە قورعان وەبزانم قۆرم دەرهات. بنووسە کاکە بنووسە با بنووسە دایکمانێ بە دووسەتی دایکمانە عازی جەدلێ عازی نازانی فەقرێ سیارە مارەی نەبووە ئەو جاراتە سیارە کرد کاکی من. کورە کاکە بنووسە. بنووسە ناکە هەوێ فرۆشیارم دێ. هەوێ فرۆشیاری هەوێ کڕیاری. وەڵاهی ئەمن چ تەسکەرە و مەسکەرەمان نەگرتیە بنووسە سعید ئەژدیها تەواو. کاکە ناتوانین بێ هەوێ ناتوانین. کورە کو ناتوانێ خۆ عاف کە کو عازی بەبێ هەوێ نانووسێ هەوێ شۆدرە ڕەقەمە. کورە لۆ بابە دایرەی نفوسەت و نفوسم لۆ دەدەنی ئەمن لەو شارە دەگەرم کەس نفوسی لە بۆ ناگری. کورە بابە بابم بابم زۆر مەعروفە هەفتەکەی ئەو لای بە من سیارە کرد بە من پەراسوی شکا بوو کاکە واز دەکەی. ئای کەس نفوسی لە وەرگرت. کاکە ڕەقەم نفوسی دەوێ بابی مام عازی ئەوە لەبەر وەی دەنووس نفوسی دەوێ ڕەقەمی نفوسەکەی بنووسیت. ئێ کورە بە کەلامێ خوا هەرم نەکرد هەر پێشم نییە. ئێ نابی دووسێ هەزارەکان دەنێ لە باتیان دێ. ئەمە ڕەشەی وەرنابی. وڵا ئیشەکە تێکچوو. ئێ تو شتە چی بدێ تو نفوس و نفوسی نییە تو. ئەمن هینایتم بەس بە ناوی چێ دەکرێ؟ بە ناوی تو با بکرێت کوڕم نییە. ئەگە بە ناوی من نەکرێ وڵا یەقل هەوێتان. تەواو بە ناوی تو دەکات تەواو کاکە با بە ناوی وی بنووسە کاکە بنووسە. بنووسی عەبۆ سەعید ئا. بنووسە عەبۆ سەعید کاک چی خۆی نایە برا. حتا بە خۆم باژۆم. نا نا تو ناژۆی. کاکە نامان. کورە باشو باشو کاکە باشو. بیدێ مام عازی چاوەکەم بیدێ با باشوە بەس شتەکە لە خۆ لە خۆت کۆ. کاکە بژنووسە ها بنووسە لە پێشەوە ڕا هەتا پشتەوە هەمووی بە شەرتە. وەیە؟ حتا بۆربەرینیش بە شەرت. ئا هەمووی بە شەرت بی. بنووسە تەربیدیشی ئیش دەکا. ئا بەخوا یەک ساعت کە پەنسەر بدەینمەوە. ئەوە عەیفت نەکرد هەتا سەفیەشیم تۆستەی خینیتم. بەس پڕی لە مەڕێ. ئەو جلو هەردوو کیلۆمە نەبی. خەمە دوان یەکێکمان. مام عازی یەک لۆ هەردووکتانە یەکیش لۆوانە. حەق کورە چەند مەنزەرە بوو ماڵەدا خۆ ئاخری لێستانی دەلاوی مەلاییەوە. وەرە کێ وەرە. کورە دەست ڕاوەستە ڕا ئەمن داشۆم ئەمن. کورە بابا من داشۆم بە ناوی من نییە. ئێوە جەم سوێ چی نادەم ئێوە تە خۆ سوود دەکەم نا. ئێ ئەمن دەچم دەرت نامانێ. کورە کو نامانێ؟ ئەتوو تازە وەرەقەت وەرگرتە ناوی خۆت نووسیە. ئێ نامانێ تۆ. وەڵڵا نووسیتە دەم. وەڵڵا من داشۆم بەخوای. کورە سوێ چی نادەمێ نا. ئەتوو بەس بم لێ. ئەوە لە بۆشی ئێستا؟ ئێ ئەوە لە بەگە یان لە جەگە؟ ئێ دە باشۆ مادام نازانی وەرە خوارێ. ئێ دە ئەمە سایەقم سایەق بەس ئەتو لۆ ناخواری ئەمن باشۆم. بابا دەدایشە خۆ ئەوە جێبەکە نییە ئەوە یەک دنیا مواسفات هەیە دوگمەیە دەبی ئاگات لەو دوگمانە بی. کورە ئەمن قاتورە و مەقتورەم دەهاژوش قاتورە و مەقتورە لە عەسکەری. ئەکە بە ناوی خۆم نییە نادەمێ. کورە بە ناوی خۆتانش پارە پێدا وەرە خوارێ دەی. ئەمە سوور دەزانم ئەتو نازانێ ئەوەی باشۆی. کورە لۆ نازانم لۆ کورە هەموو شتەکەی وەشت جێ بەکەی قابلە ئەگە شتێکیشم نەزانی پێم برێ خۆ قابلە چییە؟ وەڵا یەقرت پێ ناگرت. کورە وەرە خوارێ کورە. دەوەرە باشۆ بزانم شتەکەی دەوەرە. ئەی بزانێ. دیاڵە چت کرد مارت کاوە نەبی. کورە دەڕاوەستە گیر بوویمە گیر. ئێ کورە کەس بەسە گێڕی ئاوا بۆ بستەو بەری. کورە وەڵاهی چەند جار لە جێبەکەی ئەوە ئاوا دەبوو. کو دیسان ئەو جێبە ئەمنی لە کاری تەدایە. ڕاوەستە ڕا هاتووە لە خۆ لە من لە دیێڵە دەی دیێڵە دەی بڕەک زوو بە دەی. ئای بابە لاقم. ئێ تو شەرەفت ئەو نەوع لە جێبەکەش کەسە بۆ لاقت بینتەو بەری. ئوش. گورجی کوشتیە. حەزرەتی خەوس. ئەرێ وەڵا ڕووی. ئاگا لێبی. یا اللە. ئاگا لێبی لە تڕێلە و مڕێلان ئەوە جێب نییە. ئەوە. بەس نەلێ جێبەکە. نا نا ئەوە لە عەسکەری بوو. ئێ. ئێ وەڵا زاپیتەکە گۆتی هەڕ و تەنکەرە ئاوەکی بینا. ئێ. سێ چار جوندیم لەگە خۆم سوار کرد. ئێ. تەنکەرم تێخست. ئێ. وەڵا تەنکەرم تێخست ڕام کێشا چووم full ئاوم کرد. ئەتۆ ئاگات لە خۆت بی ئاگات لە خۆت بی. ئێ. ئاگام لێ لێ پڕ ئاوم کرد وەڵا هینامەوە. ئێ. وەڵاهی زابتەکە دەگۆ هەزار ڕەحمە لە داک و بابت وەڵاهی هەتا ئەلعانە چنێ کەس ئەوها ئاوی نەینایە. ئەزۆ زۆر مشکلەیە. ئا دکو ئەوە زانینی دەوێ زانین. ئەتۆ ئاگات لە پێشە خۆت بی تاقەتمان نیە بچینە بن ترێلەکی. ئاگام لێ وەلۆ هەر ڕەقە ڕەق. ئەرێ ئەرێ ئەوە چ دەکەیەوە تو؟ کورە ڕەقە ڕەق. کورە ڕەقی چ سوکانی پاوەرە تو چ دەرێیە تو؟ کورە ئەدی لۆ. کورە ئەی هاوار ئاگات لێ بی کورە بابە ئاگات لێ بی بە قورعان ئەتو نیە تەوازنت ڕۆیی. بە خودای خۆت پێ ڕاناگیرێت ئەوە چ دەکەی کورە بسڕێنە ئەولایە ئەولایە ئێ ئێ کورە دە تو مەکە هەرامە. ئێ کورە کەی سەیارە واژترایە. سەرشی لە من شێواندی هەیمان خرابەرێ وەڵا قەسەم بە خودای وە بکەی نێ ڕاست لۆ کەندەشی شۆڕ دەکەمەوە. هاو ئەوجا. دامنا هۆی لێ دەکەم دامنا سەیارە لە منی نەدایە و پارەم وەرنەگرتیە مارۆدان. ئەها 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 دەتگۆ حەرامە حەرامە بزانە شتە سەیارەمان پێکڕی. دەست بیرمەوە دەست بیرمەوە چ لێدێ. کوڕە چم لێدێ وەڵا وەکی هاتمی دانیشتبوو قسەی گەورە گەورە دەکرد دەتویست مارێ من کاول کەی نەدێشتا مشتەکم پێ بڕێ. وەڵا خێرێ نابینی قوڕت بەسەری تەمەشای عاسمانەکە خودای ببینە. کوڕە وەڵا بەجێت ناکەم وەرم گرت وەرم گرت. بڕۆ بام بڕۆ وازیان لێ بینە بڕۆ. کوڕە ڕاوەستە ئای کورە یانی ئەوە بە پێشم کەت عەبۆ. کورە دە پێ لێنێ مارت کاول نەبی. دەوجە ڕاوەستە ڕا ئەو تو دیارە یا ئەڵڵا. لەسەر خۆ کورە بابە بۆ خلوب بە هەر لە بن تڕێلەمان بنێ لەسەر خۆ. کورە گێڕەکەی لۆ ڕادەکێشم ڕاوەستە بە پێشت دەکەوم وەڵا بە پێشت دەکەوم وەڵا ئەها بەجی باش. کورە ترێلەی بابە گێڕی گچکە ڕاشێ گێڕی گچکە ڕاشێ گێڕی گچکە کورە گێڕی گچکە کورە لەسەر خۆ. کورە ڕاگرە وانە وەرگەڕان. ماشەڵڵا بە قورعان دەمزانی وەردەگەڕێن ئەوانە ئەوانە هیچوانی بوو ئەوەندە تیژ لەمە تێپەڕین بە قورعان دەمزانی وەردەگەڕێن هەر نماینە نێ هەر نماینە وەڵڵای ئەوە تا لە نوچەوانی دابوو. باشە ها پێم نەگۆتی ئەوە جێب نییە؟ کوڕە کوڕم لۆ گێڕەکەت پێ نەگۆتم. واللە پێت نارێم واللە. چەندم پێ گۆتن بە قسەی منتان نەکرد پارەتان لەو فەقیرەی وەگرت هەتا پارە سەری خواردن باشە. ئەتۆ چیت هەیە ئەڵێی کەس تەقاعودی نیە بەس تۆ نەبێ. ماشەڵڵا ماشەڵڵا حیوارم لەبیر چوو. کورە ئەوە ئەوە قەناعەت بکە جێم لە هەموو قرپەکانی پەراسوون بوو. وەڵا ڕاست کاکە ئاگام لە خۆم بڕا. ئەوە چیە وشانی گرتیان؟ ما شاء الله هذا خدعني عمل هنا الدرب والله جوان. چەندم پێ گۆتن بە قسەی منتان نەکرد بێزەمیریتان کرد پارەتان لەو فەقیرەی وەگرت ئەوەش پارەکە وا سەری خواردن دەبڕۆ دەی. پالە پالەتان لەو بێزەمیلەی وەر پالەتان لەو تەسیرکە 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 ڕامەگرە.